بسم الله الرحمن الرحيم. اللهم يا ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم يا ربنا لك الحمد حمدا يليق بجلال وجهك وعظيم سلطانك. اللهم لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك، فلك الحمد حتى ترضى ولك العتبى بعد الرضا. اللهم صل وسلم وبارك على إمام المتقين وخاتم الأنبياء والمرسلين وإمام المجاهدين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. برایانی مسلمان، السلام عليكم ورحمة الله وبركاته. پشتیوانی خوا ئینشاءاللە لە وتاری ئەمشەومانە باسی کۆمەڵێک دەستە و تاقمێک لە عەبدەکانی خوا ئەکەین. خوای تەبارەک وتەعالا ماوەیەکی زۆرە قەراری غەزەب و قین و خەشمی خۆی یاوە کە بەسەریانا بیڕێژێت. باسی کۆمەڵێک لەو عەبدانەی خوا ئەکەین کە سپڵە و بەدنمەک بوون بەرامبەر بە هەموو فەزڵ و نیعمەتەکانی خوای تەبارەک وتەعالا کە ڕشتبووی بەسەریانا. ئەمەندەی کە خوای گەورە نیعمەتی بەسەر ئەو قەوم و میللەتەیا ڕشتووە، هیچ قەومێک لە دنیایا خوای تەبارەک وتەعالا ئەو فەزڵ و نیعمەت و تایبەتمەندیانەی کە نەبەخشیون، کەچی لەگەڵ ئەوەشا خراپترینی قەومەکان، سپڵەترین و بەدمەکترینی عەبدەکانی خوای تەبارەک وتەعالا ئەو قەوم و ئەو میللەتەن. کاتی خۆی کە قورئانم ئەخوێنەوە زۆر لام غەریب و عەجیب بوو، بە جارێ لایەکی قورئان باسی ئەو قەومە بوو، لە صیفاتی ئەو قەومەی ئەدوا، لە خووڕەوشت و داب و نەریت و فێڵ و تەڵەکە و خراپی ئەو قەومە ئەدوا، مێژووی ئەو قەومەی بۆ ئوممەتی ئیسلام بەیان ئەکرد، لام غەریب بوو ئەموو خوای تەبارەک وتەعالا بۆ ئەمنە لە قورئانا باسیان ئەکات. بەڵام دواتر دوای دراسەیەکی زۆر، دوای تێڕوانین و لێوردبوونەوەیەکی زۆر، ئینجا بۆم دەرکەوت کە خوای تەبارەک وتەعالا خۆی خالقی هەموو کەون و کائیناتە و خۆشی هەموو شتێک ئەزانێ، ئەزانێ ئەمانە چیان لە ژێر سەرایە و چۆن نوێنەری شەیتانن لەسەر ئەرزا، بۆیە کە ئاوایەی موسڵمانان بە 1001 شێوە ئاگادار کاتەوە تاکو فریی پێ نەخۆن و پێی هەڵنەخەڵەتێن. ئەو قەومەش، ئەو میللەتەش، ئەو ئوممەتەش جوولەکەن. بەنی ئیسرائیل، یەهود. ئێمە وەکو موسڵمانان هەر لە کۆنەوە دایک و باوک و باپیرانمان بۆیان باس کردوین کە ئەوانە قەومێکی خراپن، بەڵام ئێمە نامانەوێ وەکو قسەی خەیاڵات یاخود وەکو قسەی سەرزارەکی ئەم و ئەو بێین حوکم لەسەر یەک میللەتی کامڵ بەین بڵێین ئەمانە قەومێکی خراپن و میللەتێکی خراپن، بەڵکو ئەمانەوێت بزانین خوای تەبارەک وتەعالا چۆن باسی ئەو قەومە ئەکات و پێغەمبەری ئیسلام محمد المصطفی صلی اللە علیە وسلم ئەو چۆن باسیان ئەکا و چۆن ئوممەتەکەی لێیان ئاگادار ئەکاتەوە، نەک شتەکە هەر بە خەیاڵاتی خۆمان بێت. براکانم، بەنی ئیسرائیل نەوەی ئیسرائیل، ڕۆڵەکانی ئیسرائیل، ئەو دەوڵەتەی کە ئەمڕۆ پێی ئەوتێ دەوڵەتی ئیسرائیل، ئەبێ بزانن لە پێشا ناوەکەی لە کوێوە هاتووە. حەزرەتی ئیبراهیم سەلامی خوای لێبێ کە پێغەمبەری خۆمان صلی اللە علیه وسلم پێی ئەڵێ ئەبو الانبیا، باوکی هەموو پێغەمبەرەکانە، بە باوکی پێغەمبەرەکان ناسراوە. ئەو پێغەمبەرە نازدارە دوو کوڕی هەبوو، یەکێکیان ناوی ئیسماعیل بوو. ئەو ئیسماعیلە لە نەوەی ئەو، لە وەچەی ئەو کە کوڕە گەورەی ئیبراهیم بوو، هیچ پێغەمبەرێک نەکەوتۆتەوە غەیری پێغەمبەری خۆمان نەبێ صلی اللە علیه وسلم. لە نەوەی ئەو، لە پشتی ئەو یەک پێغەمبەر خوای تبارک و تعالی هێناوێتێ بوون کە ئەویش پێغەمبەری خۆمانە سەڵات و سەلامی خوا لەسەر هەردووکیان بێ. بەڵام کوڕێکی تری بە 13 ساڵ بوو لە دوای ئیسماعیل، ناوی نا ئیسحاق. ئەو ئیسحاقە کە دایکی جیایە لەگەڵ ئیسماعیلە، کوڕێکی بوو ناوی نا یەعقوب. یەعقوب باوکی یوسفە سەلامی خوایان لەسەر بێت، و بێجگە لە یوسفیش یانزە کوڕی تری هەبوو کە قیسسەکەیان ئەزانن، چیرۆکەکەی ئەو یانزە برایە لەگەڵ یوسفی برایانەکە چیان کردووە. ئەو یەعقوبەی کوڕی ئیسحاق. ئەو یەعقوبەی باوکی یوسف ئەو ناوی ئیسرائیلە، ئەو پێی ئەڵێن ئیسرائیل. کە ئەڵێن بەنی ئیسرائیل ناوەکە لەوە وەرگیراوە، چونکە هەرچی جولەکە هەیە لە نەوەی ئەو پێغەمبەرە نازدارەیە، لە نەوەی یەعقوبی کوڕی ئیسحاقی کوڕی ئیبراهیمە سەلامی خوا لە هەموویان بێت. ئەم جولەکانە کە وەکو خۆیان باس دەکەن ئەڵێن نەتەوەی ئێمە نەتەوەی زمانیشە و نەتەوەی دینیشە، نایەڵین تێکەڵ بە خەڵکی تر ببین و نەتەوەکەی خۆمان و ڕەگەزی خۆمان بدۆڕێنین. ئەم جولەکانە خوای تبارک وتعالی لە قورئانا بۆمان باس دەکات لە چەندین جێگەیا خیتابی ئەکاتە جولەکەکان پێیان ئەڵێ ئەو انی فضلتکم علی العالمین یا بنی اسرائیل اذکروا نعمتی التي انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. بەنی ئیسرائیل وەبیر خۆتانی بێنەوە لەبیر خۆتانی مەبەنەوە ئەو هەموو نیعمەتەی کە من بەخشیم بە ئێوە ئەو هەموو ناز و نیعمەتەی کە من ڕشتم بەسەر ئێوەیا وەبیرتان بێتەوە کە من فەزڵمان بەسەر هەموو عالەمە ئێوەم لە هەموو عالەم بە باشتر و بە پیرۆزتر دانا. طبعا بە صیغەی ماضی ئەیهێنێت بە صیغەی ڕابردوو ئەیهێنێ بە شێوازی ڕابردوو ئەڵێ فضلتکم یەعنی لە پێشا کاتی خۆی فەزڵ مابوون بەسەر هەموو عالەمە. بەڵام کاتێک کە فەزڵی خوایان پێ نەزانی، فەزڵی نیعمەتەکانی خوایان نەزانی، خوای تبارک و تعالیش ڕیسوای کردن. ئەم جولەکانە ناین شتی خەیاڵاتیان لەسەر بگێڕینەوە، حەزەکەم چەند شتێک کە واقعە و خوای تبارک و تعالی لە قورئانا بۆ ئێمەی بەیان ئەکا لە خزمەت جەنابتانا باسی کەم. گەورەترین پێغەمبەری ئەم جولەکانە حەزرەتی موسا بوو سەلامی خوای لێ بێ. خوای تبارک و تعالی کتابێکی بۆ نارد شەریعەت بوو قانون بوو ناوی تەورات بوو. هەرچی پێغەمبەرەکانی تر کە لە دوای حەزرەتی موساوە خوا ناردوونی بۆ جولەکە هەر هەموو حوکمیان بەو تەوراتە کردووە. یەعنی ئەو پێغەمبەرانەی کە لە دوای موسا هاتوون نەهاتوون کتێبێکی تری ئاسمانی بێنن کەوا شەریعەتی تیا بێت، بەڵکو کولی یەکێکیان کە هاتووە بۆ تازەکردنەوەی بۆ وەبیرهێنانەوەی تەورات بووە بۆ ئەو خەڵکە. موسا سەلامی خوای لێ بێت بە دەیان موعجیزەی گەورە گەورە خۆی ئیسپات کرد بۆ ئەو خەڵکە کە پێغەمبەری خوایە. هاتبوو تەحەدای مەلیکێکی دەسەڵاتداری زاڵمی وەکو فیرعەونی ئەکرد کە ئەیوو من خوام، کە ئیعلانی خوایەتی خۆی کردبوو، خۆی کردبوو بە خوا بەسەر ئەو خەڵکەیا. بەڵام خوای تبارک و تعالی شتی وای لەسەر دەستی ئا ئەو موسایە پیشانی فیرعەون و قەومەکەشیە، پیشانی بەنی ئیسرائیل و جولەکەکانیشە کە هەمیان زمانیان لە عاسیا لاڵە بوو کەسیان نەیانەتوانی ئینکاری بکەن. فیرعەون هات. لە ڕۆژێکا کە جەژنیان بوو پیانەوەی یەوم الزینە هەرچی خەڵک هەبوو کۆی کردەوە بە بەنی ئیسرائیلیش و بە جەماعەتەکەی خۆشیەوە هەموو سیحربازەکانی کۆ کردەوە وتی ئەمەوێ سیحرەکەی موسا بەتاڵ کەنەوەی کە موسای کە سیحرە ئێوەش سیحرێکی لەو مهمترم بۆ بێنن ئیسپاتی کەن کە موسا سیحربازە چیتان وێ من ئەوەتان بۆ ئەکەم. بەڵام خوای تبارک وتعالی ئیشارەتێکی یا بە موسا دوای ئەوەی کە ئەو خەڵکە هەر هەموو سیحر لە چاویان کراوە سیحربازەکان شتی وایان بۆ کردن هەموو ڕۆحیان چوو ئەمری کرد وتی موسا دارەکە و فڕێیە فإذا هي تلقف ما يؤفكون چی ئەوان فێڵ و تەڵەکان لەو خەڵکە کرد مارە دارەکەی دەستی بوو بە مارێک هەموو پەت و سیحرەکەی ئەوانی بە جارێ قوتدا و لووشیا. موعجیزەکەی موسا ئەمەنگە گەورە بوو هەرچی سیحربازەکان هەبوو یەکەم کەس بوون کە سوجدەیان بۆ خوا برد وتیان شایەتمانمان هێنا بە خوای رب العالمین چونکە ئێمە سیحربازین ئەزانین ئەمەی کە موسا کردی لە دەسەڵات و لە قودرەتی سیحرا نییە. حەزرەتی موسا دەیان شتی گەورە موعجیزەی گەورەی پیشانی فیرعەون و ئەو خەڵکەیە کاتێکیش کە فیرعەون هەر کۆڵی نەیا و کەللە ئەستووری کرد لە عاسی خوا و دینەکەی خوایە ویستی بە تەواوەتی موسا و قەومەکەی لەناو بەرێت، خوای تبارک و تعالی وەحی نارد بۆ موسا وتی، موسا خۆت و جولەکەکان، خۆت و بەنی ئیسرائیل هەڵگرن و دەرچن، ئەو مەملەکەتە بەجێ بێڵن، هیجرەت بکەن. دوای ئەوەی کەوا فیرعەون نێرینەی سەر ئەبڕین و مێینەی ئەتک ئەکردن، وتی، موسا هەستە قەومەکەت هەڵگرە و بڕۆن. موساش لەسەر فەرمانی خوا هەموو بەنی ئیسرائیل و جولەکەی دوای خۆی خست، میسریان بەجێ هێشت بەرەو فەلەستین کەوتنە ڕێ. لەگەڵ فیرعەون خەبەری 20 هەرچی جەیش و سوپای خۆی هەبوو کۆی کردەوە شوێنیان کە وتی نابێ بێڵم یەک نەفەریان دەرکەوێ هەر هەمیان تەفر و توناکەم. موساش بە خۆی و جەماعەتەکەیەوە ڕایان ئەکرد بە سەحرایە، ژن و مناڵ و پیر و پەکەوتەیان هەموو پێ بوو. وەختێکیان زانی ڕێگە گەیانیە سەر بەحری ئەحمەڕ. کاتێک کە گەیشتنە سەر بەحری ئەحمەڕ، لای ڕاستێ، لای چەپێ، پێشت، دوات، پێشەوە بەحرە، دواشەوە فیرعەون و عەسکەرەکەی دەرکەوتن، لەگەڵ تەپوتۆزیان لە دوورەوە بەرز بۆوە، ژن و مناڵ هەر هەموویانە پڕمەی گریان و هاوار کرد، وتیان موسا وەعدەکەت، موسا خوا وەعدی پیاین دەرمان کا و فریامان کەوێ. موسا ئێمە شایەتمانمان بە خواکەی تۆ هێنا، بۆیە کە ئا ئاوا فیرعەون شوێنمان کەوت، دە کوا با فریامان کەوێ. موساش هاواری کرد وتی دەی خوایە وەعدەکەت. خوا ئەمری بە موسا کرد وتی ئەو دارە بکێشەوە بۆ بەحرا و ناوی خوای لێ بێنە. داری کێشا بە بەحرا، خوا لە قورئانا ئەفەرمێت، ئەفەرمێت بەحرم بۆ کردن بە دوو کەرتەوە بە دوو شەقەوە کل فرق کالطود العظیم کولی لایەکی بەحرەکە وەکو شاخ ئاو هەتا چوو بە ئاسمانە و وشکاییم خستە بەینی هەردوو لاکەوە. وتم دەی موسا و قەومەکەو دە پەڕنەوە پیایا. یانی ئەو موعجیزە گەورەیە تۆ ببینی ئا ئاو بەحر شەق ببێ لە هەردوو لا و پیا تێپەڕن. ئەو قەومە هەر هەموو هەستان و ڕۆشتن، فیرعەونیش بە شێوازێکی وا بەرچاوی تاریک ببوو، کوێرایی داهاتبوو، زوڵم و کفرەکەی وا بەرچاوی گرتبوو، وای زانی بۆ ئەمیش هەروا تەختە. ئەوان پەڕینەوە، ئەمیش بە دوایا خۆی لێیان، لە ناوەڕاستی بەحرەکە خوا هەردوو لای ئاوی هێنایەوە، یای بەیەکا و فیرعەون و هەموو جوندیەکانی غەرق کرد. ئەو موعجیزە گەورەی پیشانی جوولەکەیە. کاکە جوولەکە چوونە ئەو بەرەوە. دوای ئەوەی کە نەجاتیان بوو لەدەست ئەو زالمە ئەو تاغوتە گەورە، کەچی پاش ماوەیەکی کەم وتیان موسا وەڵڵا ئێمە تەحەمول ناکەین لەم سەحرایە، ئێمە تووشی ئەم بەڵایە کرد، هەر شتێک هەبوو یانی تووشی ئەم بەڵایە و کردین، بەهۆی خواکەی تۆ خوا ئەمری پێ کردینەوە شوێنێک کەوتین تووشی ئەم بەزمە بووین، موسا هەموو لە تونیا مردین، موسا ئەو سەحرایە ئاوی تیا نییە ئێمە چی بکەین؟ وتی قەومەکەم ئەمگە ناشکور مەبن پەلە مەکەن خوای گەورە ئێمە لەبیر ناکات چاوتان لێ نەبوو تۆ ڕزگاری کردین داخە پەلە مەکەن بە ئەدەبتان هەبێ لە عاسی خوایە جا موسا لەوە زیاتر تەحەمول نەما ئاومان بۆ پەیاکە موسا دەستی بۆ ئاسمان بەرز کرد وتی خوای گەورە فریامان کەوە ئاومان نییە وا لە تینوا مردین. خوای گەورە ئەمری پێ کرد 12 بەرد لەبەر دەمیا بوو وتی دار بکێشەوە بەو بەردانەیا و ناوی خوای لێ بێنە. داری کێشا، عەساکەی دەستی کێشا بە بەردەکانا و ناوی خوای لێ هێنا، فانفجرت منه اثنتا عشرە عینا قد علم كل اناس مشربهم، دوانزە کانی ئاو لەو بەردە ڕەقانە هاتە دەرەوە، هەر جەماعەتە و هەر خێڵەیە هات لە کانیەک دەیخواردەوە. ئەو موعجیزە گەورەی لێیا پیشان دان. پاش ماوەی کەم لە سەحراکەیا، دیسانەوە ئەم گەورەیی و ئەم عەزەمەتەشیان لەبیر چووە، وەڵا موسا برسیمانە. دەی خۆ بەهۆی ئەمری خواوە بوو ئێمە کەوتوینەتە ئەم سەحرایەوە ئەرز و مەملەکەتی خۆمان بەجێهێشتووە، دەی پێی بڵێ شتێکمان بۆ بنێرێ بیخۆین. خوای تەبارەک وتەعالاش لەناو سەحرایە گەزۆی بۆ بارانن، لەناو سەحرایە تەیری ئاوی بۆ ناردن گۆشتەکەیان نەخوارد. کەسیان و موسا ئێمە بۆ تێر ناخۆینەوە فایی نییە ئێمە شتی ترمان هەیە. چیتان هەیە کاکە؟ ادع لنا ربک یخرج لنا مما تنبت الارض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها یەکێ و پیاز دەخۆم یەکێ و نیسک دەخۆم یەکێ و هەر یەکە بە عارفی دڵی خۆیان و بە خواکە بڵێ با ئەمانەما بۆ بنێرێ. دوای ئەو هەموو موعجیزە گەورەیە کە خوای تەبارەک وتەعالا پیشانیان. ئەمجارە موسا سەلامی خوای لێ بێت ڕوخسەتی لە قەومەکەی وەرگر وتی ئەوا من ئەچم خوای تەبارەک وتەعالا ئەمری پێ کردووم بچمە خزمەتی مقابەلەی بکەم قسەی لەگەڵا بکەم لەسەر کێوی طور ئەوا خۆم ئەڕۆم مانگێ 40 شەوم پێ ئەچێت هاڕوونی برام کە ئەویش پێغەمبەرە وەکیلی خۆمەو لەناوتانا دای ئەنێم بۆ خاتری خوا تایەم و دینەکەی خوا نەگۆڕن. هەتاکو یەمەوە دینەکەی خوا چەواشە نەکەن و هەڵی نەگێڕنەوە. باشە؟ باش. موسا کەوتە ڕێ 40 ڕۆژی پێچوو، لەسەر کێوی تور مقابەلەی لەگەڵ خوای تەبارەک وتەعالا تەواو کرد و گەڕایەوە. کاتێک کە گەڕایەوە چی ببینێ؟ سەیری کرد ئەو قەومەی کە خوای تەبارەک وتەعالا ئەو هەموو موعجیزە گەورەی پیشان نابوون، ئەو هەموو فەزڵ و نیعمەتەی لەگەڵا کردبوون، کە سەیری کرد گوێرەکەیەکیان دروست کردوە کابرایەکی زەرەنگەریان تیا بوو هاتووە گوێرەکەیەکی لە ئاڵتون بۆ دروست کردن گوێرەکەکە ئەپەرستن سوجدە بۆ ئەو گوێرەکەیە ئەبەن کە بە دەستی خۆیان دروستیان کردووە. لە چاو موسا شێت بوو هۆشی لای خۆی نەما. هەنگێ ئەلواح و سوو وەفایی کە خوای تبارک وتعالی بۆی نارد بە خوارەوە بە دیاری بۆ قەومەکەی هەمووی لە دەست کەوتە خوارەوە شکا. ڕیشی براکەی گرت و سەری براکەی هارونی برای گرتبوو ڕای کێشا بە عەرزەکەیا، ئەی تۆ ئەم قەوم وانە کرد، تۆ ئاگات لە قەومەکەم نەبووە تاکو من هاتوومە تۆ ئاوایان بەسەر هاتووە. ئەویش وتی کاکی برام بۆ خاتری خوا دوژمنم ناحەزم پێت دڵخۆش مەکە، وەڵڵاهی من نەبووم، ترسام منیش بکوژن، خۆ ئەمە قەومێکن خوا ناناسن. لە ڕۆحی خۆشم ترسام بمکوژن، چەند هاوارم کرد، چەند خوام بیر خستنەوە، چەند موعجیزات و فەزڵی خوام وەبیر هێنانەوە، فایەی نەبوو. سەرەڕای ئەوەش دوای ئەوەی کە خوای تبارک و تعالی عقوبەیەکی گەورەی دان، پاشان لێیان خۆش بوو، ئەمجارەیان وتیان وەڵا موسا تۆ لێت قسە لەگەڵ خوایەکە من باوەڕت پێ ناکەین. بە چی ئەزانین تۆ قسە لەگەڵ خوایەکەی؟ ئەبێ جەماعەتێک لە پیاو ماقوڵانی ئێمەش بەری لەگەڵ خۆتا کە ئەوانیش شایەت بن کە تۆ چی قسە لەگەڵ خوایەکەی، ئەوانیش بێن شایەتی مەوزوعەکە بن. حەزرەتی موساش 70 نەفەری لەسەر عەشرەت و سەرەک خێڵ و پیاو ماقوڵەکانیان هەڵبژارد لەگەڵ خۆیان بردی. هێشتا لە ڕێ بوو نەگەیشتبوونە کێوی تور. نەگەیشتمەوە شوێنی مقابەلەی خوا بکەن، هەر لە ڕێگا وتیان وەڵا موسا ئێمە بۆ ڕازی نابین بەس قسەی لەگەڵا بکەین ئەبێ خۆشی ببینین. قالوا لن نؤمن لك حتى نرى الله جهرة، چی ئیمانتان پێ نایە تا خوا خۆی بە ئاشکرا نەبینین. فأخذتكم الصاعقة وأنتم تنظرون ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون. خوا فەرمێ لەگەڵ ئەو کفرەیان کرد ئەو بێئەدەبیان کرد ڕێک خوا ساعقەیەکی لە عاسمان بۆ ناردنە خوارەوە حەفتای کوشتن. لە دوای مردنەکەشیان خوای تبارک و تعالی فەرمی زیندووشم کردنەوە، هەر حەفتان کوشتنەوە ئینجا پاشان زیندووشم کردەوە، بەس بۆی بزانن کە ئەوە خوایە، مێشکیان نییە تێبگەنەوە خوایە، ئێوە ناتوان. موسا خۆی کە پێغەمبەری خوایە لەسەر کێوی تور داوای ڕوخسەتی کرد کە خوای تبارک و تعالی ببینێ، خوا پێی وت موسا خۆم پیشانی کێوەکەی ژێرت دەیەم، ئەگەر ئەو کێوە بەرزە تەحەمولی بینینی منی کرد، تۆیەکی گۆشت و ئێسقان و خوێنیش دەتوانی بمبینی. بەڵام وەبوو خوای تبارک و تعالی کە خۆی پیشانی کێوەکەیا کێوەکە دەستی لێوە هات و فخر موسی صعقا موساش بورایەوە لەسەر کێوەکە لە هەندێ ڕیوایەت ئەڵێ تا سێ دانە ڕۆژ موسا هۆشی ناتەوە بەبەر خۆیان کێوەکە تەحەمولی بینینی ذاتی خوای نەکرد چ جای ئینسانێکی گۆشت و خوێنەوانیش بە عەقڵی خۆیان بەوەش ڕازی نەبوون کە بچن شایەتیەوە بن کە موسا قسە لەگەڵ خوایەکانەوە بێ خوا ببینین. ئەمەیان بێ ئەدەبی کرد، ئەمەیان بێ ئەدەبی کرد. ئاخری نزیک بوونەوە لە شاری قودس، موسا دوو نەفەری نابزانێ خەبەر چیە لە ناو شاری قودس هاتن و وتیان وەڵا قەومێکی زۆر بە دەسەڵات و بە توانای تیایە. وتیان بۆ خوایە نایەنین بێنە ناوە؟ کورە کاکە دایکتان چا باوکتان چا لەو خوایەی کە لەگەڵمان بووە تا ئێستا سەری خستووین لەدەست ئەو هەموو زاڵمە پاراستوونی، لەو هەموو موسیبەتە نەجاتیاین هەر لەگەڵمانایە. عەیبە مەترسن. شەرم لە خوا بکەن وتیان وەڵا یا موسا انا لن ندخلها حتی یخرجوا منها وەڵا موسا ئێمە ناچین ناوی تا ئەوانە نەیەنە دەرەوە بێ خۆیان بڕۆنە دەرەوە بێ خوا دەریان کا اذهب انت وربک فقاتلا انا هاهنا قاعدون وتیان موسا بڕۆ تۆ و خوا شەڕیان لەگەڵا بکەن ئێمەوە دانیشین چاوەڕێکەین کەی هەمویانتان کوشت و نایتان بر ئینجا ئێمەین ئەوە هەمووی نەسی قورئانە کە ئەیگێڕێتەوە لە باسی بێ ئەدەبی و بێ مێشکی ئەو قەومە. خوای گەورەش وتی شەربێ مادەم وایان کرد ئەبێ 40 دانە ساڵ شاری قودسیان لەسەر حەرام کەم بێ هەر لەو سەحرایە بسوڕێنەوە. ئەو بوو تا 40 دانە ساڵ نەیانتوانی بچنە ناو قودسەوە لەو کاتەیە. دەی براکانم ئەمەیان خراپە کرد ئەگەر بێت و بیگێڕینەوە بە دەیان دەرس نابڕێتەوە. خوای تەبارەک وتەعالی بۆی عاقڵیان کا هەستا چی کرد؟ خوای تبارک و تعالی کێوی توڕی ئە ئاوە بەرز کردەوە لە ڕەگ و ڕیشە هەڵی گرت و هێنایە دەرەوە لەسەر تەپڵی سەری جوولەکە ڕایکرد بە عاسمان و یەک شاخی گەورە ڕابگیرێ سەر تەپڵی سەری ئەو خەڵکە بێهیشتێ. سەیری ئەو ترسە کەن شاخێکی گەورە لە ڕەگ هێنرێتە دەرەوە لەسەر تەپڵی سەری بۆستێت. ئینجا وتی موسا ئە ئاوا یەک یەک جوولەکەکان بانگ کە و عەهد و پەیمانیان لێ وەگرە کە جارێکە بێ ئەدەبی نەکەن لە عاسی خوایە و هەرچێ خوا پێی وتن بە قسەی بکەن. تۆش ئەو شاخە بەسەر سەرتەوە بێ یەک بەیەکیان ئە ئاوا هاتووە موسا عەهد و پەیمانی لێ وەرگرتوون لەسەر دەستی ئەوە وەعدیان ناوە بە خوا کە جارێکە ڕەفتاری وا ناشرین نەکەنەوە. ورفعنا فوقهم الطور خوا لە قورئانا ئەفەرمێ ئەڵێ کێوی توڕم ئە ئاوا لەسەر تەپڵی سەریان بەرز کردەوە. وأخذنا منكم میثاقا غلیظا یەعنی وەعدێکی زۆر قورسم لێ وەرگرتن کە ئیتر جارێکا نەیشکێنن بە سوێن و بە 1001 تۆ بە بەو ترسەوە. ئینجا خوای تبارک و تعالی لێ قبوڵ کردن. کەچی پاش ئەوەی کە وەعدەکەیان دا خوا سوێی سوڕی دانایەوە وەکو نە بایان دین و نە گۆران دەستیان کردەوە بە زوڵم و فەسادەت و بێدینیەکەی خۆیان کە هەتاکو ئەمڕۆش لێی بەردەوامن. تاریخ بۆمان ئەگێڕێتەوە ئەڵێ جاری وا هەبووە لە یەک کاتا 70 پێغەمبەری خۆیان پێکەوە کوشتووە. تەسەور کە ئەمەگە خراپ بوون خوا جاری وا هەبووە لە یەک کاتا 70 پێغەمبەری پێکەوە ناردووە لە ناویانە 70 پێغەمبەر بۆی ئیسلاحی ئەو قەومە بکات پێیان ناکرا. 70 پێغەمبەریان پێکەوە ڕیز کردووە لە قودسا کوشتویانن. پێغەمبەرێکی نازداری وەکو حەزرەتی زەکەریا سەلامی خوای لێ بێ شوێنی کەوتن ڕای کرد لە دەستیان کە ویستیان بیکوژن خۆی کرد بەناو کلۆرە دارێکا لە کلۆرە دارێکا لە ترسی ئەو جولەکانە خۆی شاردەوە کە زانیان لە ناو کلۆرە دارەکەیا دانیشتن بە دەوری بیریان ئەکردەوە چۆن بیکوژین چ نەوع عەزابێ بیکوژین دوای وتیان وەرن مشار بێنن مشاریان هێنا لەسەرەوە بۆ خوارەوە بە درێژی. دارەکەیان بڕی و ئەو پێغەمبەریان کرد بە دوو کەسەوە. یعنی ئەوەی ئەو پێغەمبەرانە تەحەمولیان کردەوە بە دەست جوولەکەوە، یعنی ئەو بار و ئەرکە قورسەی لەسەر شانی ئەو پێغەمبەرانە بۆ بەدەست ئەم قەومە نەفام و جاهیلانەوە. جا کاتێک کە خوای تەبارەک وتعالی کاتێک کە گوشارەکە گەیشتە سەر سەری زەکەریا، تۆزێ لە سەری بڕی ئاهێکی لێوە هات زەکەریا ئەڵێ خوای تبارک وتعالی وەحی بۆ نارد وتی ئای زەکەریا ئەوە چیە و عەیب ناکەی ئاوا سەبرەگری لەبەر باری منە قەسەم بە عیزەت و جەلالی خۆم یەک ئاهی کە لە دەم بێتە دەرەوە ناو لە دیوانی پێغەمبەرەکان ئەکوژێنمەوە. بەو شێوازە ئەو پێغەمبەرانە سەبریان گرتووە لەگەڵ زوڵمی ئەم جوولەکانەیە. یەحیای کوڕی زەکەریا سەریان لێ کردەوە لە تاسەیەکا بردیان بۆ ئافرەتێکی داوێن پیس وەکو هەدیە وتی ئەبێ سەری ئەو کابرایان بۆ لێکەن و ئەو یەحیایە کوڕی ئەو زەکەریایە کە ئەویش پێغەمبەر بوو حەزرەتی یەحیا سەریان لێ کردەوە لە تاسێک لە سینیەک زیوە بردیان بۆ ئافرەتێکی داوێن پیس بە هەدیە. پێغەمبەرێکی گەورەی وەکو حەزرەتی عیسا سەلامی خوای لێ بێ کە ئەویش هەر بۆ بەنی ئیسرائیل خوا ناردوێتی هەر بۆ جوولەکەی ناردووە. کۆبوونەوە ئەویش حوکمی ئیعدامیان نا، وتیان ئەبێ هەڵیواسین سەد بیکەین بە بزمار دەست و قاچی دابچین و بیکوژین، بەڵام وەبوو خوای تەبارەک وتەعالا حیکمەتی وابوو، قەراری ئەزەلی وابوو، ئەو تاوانبارەی کە ئیخباریەکەی کردبوو یەهوزای ئەسقەریتی ئەوی خستە شێوەی حەزرەتی عیساوە نا ئەویشیان نەکوشت، عیسای هەڵکێشا بۆ عاسمان. ئەو زاڵمانە بەوەشەوە نەوەستان کە دینەکەی حەزرەتی عیسا عیسایان ئا ئاوا لێکرد، کەوتنە قەتڵ و عام کردنی ئەو کەسانەی کە یانو عیسا عەبدی خوا و پێغەمبەری خوا بووە. تاریخ ئەیگێڕێتەوە ئەڵێ ئەو قەسابخانەی بۆ شوێنکەوتۆکانی عیسا دانرا لە دوای هەڵکێشانی عیسا بۆ عاسمان لە تاریخا شتی وا نەبووە. بە دەیان و سەدانیان لەسەر جادە لێ سەرەبڕین. قەسابخانەی وا هەر نەبووە. دایانە نان لەگەڵ پڵنگایان خستنە ناو هینەوە. ساحەی حەلەبەی یاری وەکو چۆن شەڕە کەڵەشێریان پێکەن ئا ئاواییان خستناو ساحە و پڵنگی سێ ڕۆژ نان نەخواردوی برسیان پێ بەریان و بەرەڵایانە کرد و خۆشیان دانیشتن سەیریانە کردن هەتاکو یەکێک لەوانەی کە زۆر زۆر ناوبانگی دەرکردبوو بەوەی کە ئێجگار ئێجگار زاڵمە بەرامبەر بە شوێنکەوتوەکانی دینی حەزرەتی عیسا مە لە دوای هەڵکێشانی حەزرەتی عیسا کابرا بوو لە پێشە ناوی چاوەل بوو دوایی خۆی ناو نابوو بطرس. ئەم بطرسە ئیتر مەشهور بوو بە بە سەفاکی و بە خوێنڕێژی بەرامبەر بە شوێنکەوتوانی حەزرەتی عیسا. ئەم مەلعونە بەوە نەوەستا هەر وەکو نەفس پیسی کۆنی جوولەکە ڕۆژێکیان سەفەرێکی کرد کە لە سەفەرەکە گەڕایەوە وتی هەموو خەڵکی مەملەکەت بە شایەت بن من هاتوومەتە سەر دینی حەزرەتی عیسا. کورە بتڕس بۆ خاتی خوا چۆن هاتووی ئەوەی تۆ کردی بەوان هەزارانێ لێ کوشتن هەزارانێ لێ سەر بڕین وان لێ کردن تۆ چۆن هاتیتە سەر دینی عیسا؟ وتی بۆ دەشتە چۆڵەیا بە سەحرایا ڕۆشتم لە پڕ لە عاسمانەوە یەک نوور هات چواردەوری گرتم. چواردەوری گرتم، هێزم تیا نەما، بە ئەژنۆیا کەوتم، کە سەرم بەرز کردەوە بۆ عاسمان سەیرم کرد لە تەنیشت ڕۆژەوە عیسام بینی. وتم تۆ کێی؟ وتی نازانی من کێم؟ وتم تۆ کێی؟ وتی من خوام و من کوڕی خواشم نعوذ باللە. من کوڕی خوا بووم هاتمە سەر ئەرز تۆ ئا بۆ ئاوا لە شوێنکەوتووەکانی منەکەی؟ ئێستا وەعد و پەیمانەی بە من. جارێکە وا نەکەیت و ڕێز لە شوێنکەوتوانی دینی من بگری باشە، وا نەکەی تەفر و تونا دەکەم و وا لێکەم و وا لێکەم. هات ئەم درۆزنەی دروست کرد و وتی ئا ئاوا عیسا خۆی خوایە و کوڕی خواشە، تێگەی خۆی قسەی لەگەڵا کردوە و بۆیە منیش تۆبەم کردوە ئیتر ئەو شوێنکەوتوانەی عیسا ناکوژم. هات ئەم دینە تەزویرەی بڵاو کردەوە کە عیسا خوایە و کوڕی خوایە و روح القدسە نعوذ باللە ئاب و ابن و روح القدس کە مەسیحیەکان ئەبینن ئا ئەوەم زایدە دروست ئەکەن یانی عیسا خواشە و کوڕی خواشە و روح القدسیشە خوا پەنامان با نعوذ باللە. ئەم جارە خۆی برادەری قوستەنتین بوو مەلیکی ڕۆم هات بە گوێی ئەویشا چرپانی قەناعەتی پێ کرد ئەو کاتە ڕۆمەکان بتیانە پەرست کە ببێ بە مەسیحی. هاو بوو بە مەسیحی بەڵام چ مەسیحیەک؟ ئا ئەو مەسیحیانەی کە ئەڵێن عیسا ئا ئەو کفرە گەورەیان کرد بە کوڕی خوای لە قەڵەم هێن نعوذ باللە. قۆستانتین هات بڵا بەیانێکی بڵاو کردەوە وتی ئەوا من بووم بە مەسیحی چوومەتە سەر دینی مەسیح عیسا. هەرچی ئینجیل هەیە بێ بسوتێنرێ، هەرچی ئەو کەسانەی کە ئەڵێن عیسا عەبدی خوایە و پێغەمبەری خوایە ئەبێ بکوژرێن یان ئەبێ پەشیمان بنەوە، تەنها بێ چوار ئینجیل بمێنێتەوە کە ئەو چوار ئینجیلە چوار ئینجیلە تەزویرەکەن کە تەلەبەکانی ئەو بوتڕوسە نوسیویانەوە کە ئەویش ئینجیلی مەتی و لۆقا و یۆحەنا و مەرقسە، ئەو چوار ئینجیلەی کە تا ئەمڕۆ ماوەتەوە هەموو ئینجیلە ڕاستەکانیان سوتاند. دینەکەی خوایان گۆڕی، دینەکەی حەزرەتی عیسایان گۆڕی، ئەو عیسای کە ئەیوو من عەبدی خوام، من عەبدی خوام و پێغەمبەری خوام، نعوذ باللە کردیان بە خوا و بە کوڕی خوا تاکو ئەمڕۆش ئا ئاوایی ئەو عالەمەیان پێ سەرلێشێوان و ئەوەش هەر دەستی جولەکە بوو. یەعنی زەلالەت و سەرلێشێواوی ئەمڕۆی ئوممەتی مەسیحیەتیش هەمووی بە دەستی جولەکە بوو. ئەوان فیتنەکەیان ئا ئاوا نایەوە. ئینجا ئەوە ڕق و قینیشیان بەرامبەر بە موسڵمانان و بەرامبەر بە دینی ئیسلامەوە هەر بوەستێ. هەر ئەوەنە بەسە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێت، وەڵڵاهی هیچ کاتێک نەبووە جوولەکەیەک و موسڵمان بە تەنیا بە کۆڵانێکا تێپەڕن بڕۆن کەسیان لێوە دیار نەبێ ئیلا خەتەرەی دڵی ئەو جوولەکە ئەوە بووە چۆن ئەو موسڵمانە بکوژێ تۆ بڵێی کەس ئاگای لێ نەبێ. ئەوە هەموو جوولەکەیە چونکە هەر لە مناڵیەوە لەسەر ئەوە جۆش دەکرێن و پەروەردە ئەکرێن. جا براکانم ئەم مەوزوعە زۆرە کێشێ. ئەمە ئیستا کە باسمان کرد باسی جوولەکە بوو لە ڕابردووە. هەتا موسڵمانان هەموو ئاگادار بن و غافڵگیر نەکرێن بەو فێڵ و تەڵەکە و دەسایفانەی کە لە ناو خوێنی جوولەکەیا تواوەتەوە و خەبیر و مامۆستان تیایە و موسڵمانیش بە دڵپاکی و سادەیی خۆی بێ ئاگایە لێیان. براکانم ئەگەر دیقەتتان نابێت ئەوانەی کە تۆزێ لە عومران ئەوانەشی کە تازە پێگەیشتوون هەموو حەقیقەتە بە ئاشکرا و بە باشی بەرچاویان ئەکەوێت کە ئیسلام ئەمڕۆ زۆر زۆر کەفتەکار و زەلیلە لە چاو ئەو ئیسلام و ئەو موسڵمانانەی کە پێشووتر لە قەڕنەکانی پێشووترا ژیاون. ئەو ئیسلامە عەزیمەی کە بۆ ئێمە ئەیگێڕنەوە و بۆمان باس دەکەن و لە کتێبەکانا ئەیخوێنینەوە لە زەمانی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم هەتاکو کۆتایی قەڕنی سیانزەی هیجری نۆزدەی میلادی ئیسلامێکی ساحب عیزەت بووە، لانی کەم لە زەعیفترین کاتیا نیوەی دنیای بە ژێر دەسەڵاتا بووە، حاکم و خەلیفەی هەبووە کە هەموو موسڵمانان چاوەڕێی دەمی ئەویان کردووە و بە ئەمری ئەو هەستاون و جوڵاون و ئیعلانی جیهادیان کردووە و موحافەزەی دینی خوایان کردووە و کافریان چاوترسێن کردووە و لوتی زالمیان شکاندووە و قورئانەکەی خوای تبارک و تعالیان لەسەر ئەرزا وەکو بەرنامە و شەریعەت تەتبیق کردووە. بەڵام کە ئەمڕۆ سەیری واقیعەکەیت، سەیرەکەی واقیعی ئەمڕۆ لە سەرانسەری دنیایا بستێ خاک نییە، دەوڵەتێک نییە ئیسلام حوکمی تیا بکات. بستێ خاک نییە کە قورئانەکەی خوای بە تەواوەتی و بە حەقیقەت وەکو خۆی تیا تەتبیق بکرێ و بەرنامەی ژیان بێت. دیقەت دەی موسڵمانان لە هەموو شوێنێکی دنیایا زەلیلن. لە هەموو لایەکا کافر و زالم تەعەدایان لێ ئەکا، زوڵمیان لێ ئەکا، ئەیانچەوسێننەوە. لە دەوڵەتێکی وەکو یۆغۆسلافیایا هەتاکو شیوعیەت تیا ڕوخا، هەتاکو ساڵی نەوەش هەر کەس قورئانێکی پێ بگیرایە چوار ساڵ سجنیان ئەکرد. لە دەوڵەتێکی وەکو ڕوسیایا کە ستالین هاتە سەر حوکم 18,000 مزگەوتی ڕوخاند. 26 ملیۆن موسڵمانی لە ماوەی 25 ساڵا زینگەبەچاڵ کردن و کوشتنی. 5 ملیۆن موسڵمانی بەس لە جزر قوڕما زینگەبەچاڵ کردن و کوشتنی. کە ماوسیتۆنگ لە صین هاتە سەر حوکم 700,000 موسڵمانی لە تورکمانستانی صین کوشت و بە قەتل و عامی کردن. لە شارێکی وەکو قەندەهارا کە ڕووس پەلاماریا لە ئەفغانستانا لە ماوەی شەو ڕۆژێکا 30,000 موسڵمانی لێ کوشتن. لە شارێکی وەکو حەمایا لە ساڵی 82 حافظ ئەسەد بە ڕۆژی ڕووناک لە ماوەی سێ شەو و سێ ڕۆژا 38,000 موسڵمانی لەبەر چاوی هەموو عالەما کوشت. ئەو قەتڵ و عامەی کە ئەمڕۆ ئەو قەسابخانانەی بۆ موسڵمان لە سەرانسەری دنیا دانراوە بە دەستی کافر و زاڵم و موسڵمانیش لە بستی خاکی ئەم دنیایە حوکمێکی نییە و دەوڵەتێکی نییە، بەڕاستی گریانی ئەوێت، بەڕاستی ئەوەی ئیمان لە دڵیا مابێت و غیرەتی ئیسلامەتی بە دڵیەوە لکابێت ئەبێ بیرێ لە حاڵی موسڵمانان کاتەوە بزانێ موسڵمانانە ئەمڕۆ بۆ زەلیل بوون و بۆ ڕۆژیان گەیشتووە بەم ڕۆژە. مەبەستەکەمان جوولەکەیە ئێمە باسی جوولەکە ئەکەین. ئەوەی کە ئێستا لەم وتارە ئیشەڵا عەرزی جەنابتان یەکەم ئەوەی کە باوەڕی پێ ناکات با خۆی بچێت تەحقیق کا بزانێ وایە یان نا. یان ئەم قسانەی کە ئێمە ئەیکەین لە گیرفانی خۆمان دەریێنین یاخود هەمووی حەقیقەتە و واقعە. ئینجا ئەو کاتە با بزانێ جوولەکە خەریکی چ بەزمێک و چۆن نەخشە دائەنێن دینی خوا لەسەر ئەرزا زینگە بەچاڵ کەن و ئێمەش ئاوا دڵپاک و فەقیر و بێ ئاگا لەم هەموو بەزم و ڕەزمەی کە لە دنیایا ڕووئەیات. براکانم لە ساڵی 1902 یعنی 95 ساڵ لەمەو پێش لە فەڕەنسا ئافرەتێکی داوێن پیس لە مەلهایەکە شەوێکیان جانتایەک لە کابرایەک دەدزێت، وازانێ پارەی تیایە، بەڵام دواتر کە ئەیباتەوە شوقەکەی خۆی ئەکاتەوە سەیرەکا هەمووی بریتیە لە ئەوراق، ئەوەی ناو جانتاکەیە بە مەجموع ئەوراقەکەیش چی هەڵەیە توڕە ئەبێت دەست ئەکا بە جۆنان، چونکە عەزێتەکەی بە زایع چوو. بەڵام دوای دوو سێ ڕۆژ کە ئەوراقەکان لەیا کردووە یاروا هەڵیەگرێتەوە لە بازانە بە چی تیایە سەیری چیەکا، کاتێک کە سەیرەکا ئافرەتە بەو خراپی خۆیەوە سوکی سەری قی دەوەستێ هەرچی گیانی هەیە گرژە بێ لە ترس و لە تاوە. سەیرەکە ئەو ئەوراقانە بریتیە لە خطەیەک، لە نەخشەیەک، لە پیلانێک کە کۆمەڵێک کەس کۆبوونەتەوە کێشاویانە بۆ ئەوەی چۆن هەموو خەڵکی دنیا بن بە یەکا و هەموو یەکتر بخۆن، شەڕی وا دابنێن کە عالەم هەموو یەکتر قەتڵ و عام کا و یەکتر لەناو بەرن، چۆن هەموو عالەمیش وا لێ بکەن کەلیمەی ئەڵڵایان لە بیر بچێتەوە و دین لەسەر ئەرزا نەمێنێ هەموو دینەکان، ئینجا دوایی چۆن جوولەکە بێ حوکمی هەموو سەر ئەرز کا لە قودسا هەیکەلەکەی حەزرەتی سولەیمان دروست بکەن و ئەوێ بکەن بە پایتەختی دەوڵەتە عالەمیەکان کە حوکمی هەموو دنیای لێ بکەن و چۆن مەلیکەکەی خۆیان بێنن کە لە حەدیسا پێغەمبەر صلی اللە علیە وسلم بە دەجال ناوی ئەبات کە چۆن هەموو حوکمی هەموو دنیا بکا. بریتیە لە خطەیەک لە نەخشەیەک بۆ ئەم بەزمە. حتی ئافرەتە وازانێ من جەماعەتێ نووسیانە وەکو خەیاڵات و حکایەت تەسەور ناکە مەخلوقە بێ ئا ئەمەنگە فاسد و خراپ بن. هەڵەسێ وەرەقەکان هەڵەگرێ و ئەیا بە ئوستازێکی جامیعە کە ئاشنای خۆیە بێ ناسیاوی خۆیە بێ لە جامیعەی سۆربۆن لە فەڕەنسا ئەڵێ ئا ئەم وەرەقانە تۆ لەوانەیە ئیستفادەی لێ بکەی شتێکی ئاوام دۆزیوەتەوە ناڵێ دزیومە ئەڵێ دۆزیومەتەوە. کابراش کاتێ خوێنێتەوە چاوی پێکەوێ ئەزانێ ئەمە چ فێڵێکی شەیتانی و چ شەیتانێک ئەم بەزم و ڕەزمەی داناوە. ئەیا بە وەزیرێک لە دەوڵەتی ڕووسیای قەیسەری. کاتێ کە ئەویش سەیرێکا ئەبا پیشانی قەیسەری ئەڵێ قوربان جوولەکە بەتەمای ئا ئەم بەزمەیە. ئەوە بوو لە ساڵی 1905 لە ڕووسیا قەسابخانەیەکی گەورەیان بۆ جوولەکە دانا، قەتل و عامێکی پیسی جوولەکەیان کرد ڕووس لەو کاتەیە. وەلحاسڵ کورتەی ئەو وەرەقانەی کە دۆزرابووە لەو جانتایە بریتییە لە مەحزەری چەند جەلسەیەک، چەند کۆبوونەوەیەک کە لە ساڵی 1897 یەعنی 101 ساڵ لەمەوپێش لە شاری بازل لە سویسرا هەرچی حاخامەکانی جوولەکە هەیە، پیاوە ئایینیەکانیان، پیاوەکانی کڵێسەی جوولەکە، هەموویان کۆبوونەتەوە بە قیادەی تیۆدۆر هەرتزل کە پێڵێن باوکی جوولەکەی ئەم سەردەمە، هەر هەموو کۆبوونەتەوە ئەم خطەیان داناوە چۆن حوکمی هەموو دنیا بگرنە دەست و جوولەکە ببێ بە حاکمڕانی هەموو دنیا، حوکم و دەسەڵاتەکەی زەمانی حەزرەتی سلێمان و داود بگێڕنەوە بۆ سەر ئەرز. بەپێ ئەو خطەیە کە دایانناوە ئەڵێ ئێمە بە خەڵکی سەر دنیا ناوێرین هەتاکو لەناو خەڵکی سەر دنیا کەلیمەی اللە هەبێت. هەتا کەلیمەی اللە و دین هەبێت ئەو عالەمە ئەمەگە چاویان کراوەیە ئێمە نەتوانین هەڵیان خەڵەتێنین کاتێک ئێمە ئەتوانین ئەو میللەتانە و خەڵکی دنیا هەڵخەڵەتێنین کە دین لەناو وجویانە نەمێنێت کەلیمەی اللەیان لەبیر بچێتەوە وەکو حەیواناتیان لێ بێت فاسد ببن بێ ئەخلاق ببن ئەو کاتە هەرچیەکمان بێ پیانەکەین لەبەر ئەوە ئەبێ پێش هەموو شتێ ئێمە خطەیەک دانێین دین نەهێڵین. کەلیمەی ئەڵڵا نەهێڵین، نە دینی ئیسلام نە مەسیحی نە هیچ دینێکی تر ئەبێ نەیهێڵین. کە دینەکانمان نەهێشت ئەو کاتە وردە وردە هەنگاو ئەنێین بۆ دروستکردنی ئەو دەوڵەتە، سێ حەربی عالەمی دروست دەکەین. حەربی یەکەمینیان کە دروستمان کرد ئەبێ لە دوای حەربەکەوە حەربەکە وا دروست بکەین لە دوای حەربەکەوە دەوڵەتی عوسمانی و دەوڵەتی قەیسەری ڕووسیا بڕوخێنین، هەردووکیان پیاوی خۆمان لە جێگایان دابنێین. دەوڵەتی قەیسەری ڕووسیا لەگەڵ دەوڵەتی عوسمانی خیلافەی ئیسلامی، ئەم دوانە ئەبێ لە دوای حەربی عالەمی یەکەما بڕوخێ و پیاوی خۆمان دوای ئەوە حوکمی ئەو دوو مەملەکەتە بکات، تورکیا و ڕووسیا. حەربی عالەمی دووەم دروست دەکەین، ئەبێ لە دوای حەربی عالەمی دووەمەوە بتوانین دەوڵەتێکی بچکۆلە بۆ جولەکە لە ناو قودسا دروست کەین وەکو بیدایەتێ بۆ ئیشەکەمان. حەربی عالەمی سێهەمیش دروست دەکەین، هەرچی خەڵکی دنیا هەیە ئەیین بەیەکا تەفروتونایان ئەکەین، وای لێ ئەکەین قەتڵوعامێکی وا ئەنێینەوە لەسەر ئەرزا، ئیتر بەشەر هەموو بە فەلاکەت بڕوا دوایی جولەکە بێ سوڵحیان بکا، ئەو کاتە دەوڵەتە عالەمیەکەی خۆمان وەکو ئومەم متحدە دروستی ئەکەین و مەلیکە مەوعودەکەی خۆمان کە هەر لە تەوراتا ناوی براوە کە لە حەدیسا پێغەمبەر صلی اللە علیە وسلم ناوی ئەنێ دەجال، ئەو کاتە ئەوکەین بە مەلیکی هەموو دنیا. جا براکانم ئەڵێن ئەم هەموو بەزم و ڕەزمەشمان پێ ناکرێ ئەگەر دوو شتمان بەدەستەوە نەبێت، یەکەم ئاڵتون، دووهەم ئیعلام. ئاڵتون لەگەڵ ئیعلام. ئەبێت چی پارە و سەروەت و سامانی دنیا هەیە لەژێر دەستی ئێمەیا بێت، ئەبێت چی وەسائیلی ئیعلامیش هەیە ڕاگەیاندن لە جەریدە و مجەلە و ڕادیۆ و تەلەفیزیۆن و سینەما و چی و چی هەمووی پیاوی خۆمان بیبا بەڕێوە. ئەم دوانەمان بەدەستەوە بێ ئەتوانین دین لەناو خەڵکا نەیەڵین، کەلیمەی اللە لە بیر خەڵک بەرینەوە، شەڕەکانیش دروست کەین، عالەمیش هەموو بەیەک تەفروتونا کەین، خۆشمان بینە سەر حوکم. چۆن؟ براکانم جارێ پێش هەموو شتێ حەربە عالەمیەکان، حەربی عالەمی یەکەم لە ساڵی 1914 دروستیان کرد، لە ساڵی 1920 تا تەواو بوو 6 ساڵی خایاند، 35 ملیۆن کەسی تیا کوژرا، 35 ملیۆن کەس. لە دوای حەربەکەوە دەوڵەتی ڕووس ڕووخا، لەگەڵ دەوڵەتی عوسمانیش ڕووخا. دەوڵەتی عوسمانیان ڕووخان، سوڵتان عەبدولحەمیدیان لابرد، کەمال ئەتاتورکی مەلعونیان هێنا لە جێگەیان داینا کە پەروەردەکراوی دەستی جوولەکە و نەژاد جوولەکەیە. کە هاتە ناو تورکیاوە ئەو دەوڵەتە موسڵمانە و بنکە و خیلافەتی ئیسلامەتی وا لێ کرد حەتتا بانگانیشی تیا مەمنوع کرا، بایە بانگ بە تورکی بیرایە. لەو ڕۆژەوە هەتا ئێستا مەمنوعە لە جامیعە و لە دایرەکانە ئافرەت بە حیجابەوە بچێت بۆ دەوام، ئەبێ هەموو ئافرەت ڕووت بێ. هەتا ئەمڕۆ ئەوە ئەوە ساڵی 97ە، لە نهایەتی ساڵی پارا 59 ضابطیان لە جەیش فەسڵ کردووە لەسەر ئەوەی کە نوێژ ئەکەن، ئەڵێن نابێت ناو جەیشی تورکا نوێژکەری تیا بێ. باشە براکەم ئا ئەو مەلعونەیان هێنا ئا ئەوە ئەو دەوڵەتە ئیسلامی کرد بۆ کافرستانیە. ئەو ڕوسیایەش کە بنکەی مەسیحیەکان بوو ئەو کاتە قوتی مەسیحەکان هەموو بەدەست ئەوانە بوو ئەویشیان ڕوخان لە ساڵی 1917 شۆڕشی ئۆکتۆبەر کرا لینین و ترۆتسکی شۆڕشی شیوعیەتیان کرد و شیوعیەتیان هێنایە سەر حوکم بۆ ماوەی 70 80 دانە ساڵ لایەکی هەموو دنیان کردبوو بە کافرستانی ئەوە وەکو عەرزی جەنابتانم کرد 18,000 هەر مزگەوتیان ڕوخان هەمووشیان بەشی زۆریان کرد بە مەلها و بە شوێنی ناو مزگەوتەکان هەر بۆ بێ ئەدەبی کردن بەرامبەر بە ئیسلام. ئەوە حەبی عالەمی سێمەکەش بەدەستیان بێ ئیشەڵا لە ئەگەر خوا مقدر نیام لە دەستی داهاتووە ئیشەڵا باس دەکەین یادیان هەیە لەم و دوا چی بکەن بە پێی قورئان و بە پێی حەدیسی پێغەمبەر صلی الله علیه وسلم چونکە هەمووی باس کراوە. ئەمە فتنەکان گەورە هەمووی لە حەدیثا تیاتی واللهی بز بە بز بڕۆی ئەبینی چی قومی و چی ڕوایە لەم و دوا. ئاوا پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ خەڵکی باسێ بۆی خەڵک بە فەلاکەتا نەڕوا ئیمانی نەدۆڕێنێ. بە نیسبەت ئاڵتونەکەشەوە لەگەڵ ئیعلامەکەیا کە بەدەستیانەوە بێ حەزەکەم چەند مەعلوماتێکی کورت عەرزی جەنابتان کەم چونکە ئەگەر درێژی بکەینەوە هەر نابڕێتەوە. حەز ئەکەم بزانن هەرچی بانقە گەورەکانی عالەم هەیە ئەمڕۆ 90% بۆ 95ی بانقە گەورەکانی عالەم بەدەست جوولەکەوەیە. گەورەترین بانقی عالەم پێوتێ صندوقی نەقدی دەولی. کە ئەمە قەرزە بە دەوڵەتەکان، دەوڵەتەکان قەرزی لێکەن، ئەو سندوقی نەقدی دەولی هەمووی بەدەست جولەکەوەیە. چ دەوڵەتێک ئەوان بیانەوێ ئەیسەپێنن، چ دەوڵەتێکیش بیانەوێ ئەیبوژێننەوە. یانی بوژاندنەوە و تەپاندنی دەوڵەتەکان لە ناحیەی پارە و پول و اقتصادەوە بەدەست جولەکەیە. قوربان گیان عەرزی جەنابتان بکەم گەورەترین دە دەوڵەمەنی دنیا ئەمڕۆ کە لە هەموو کەس دەوڵەمەندترن لە دنیایا کە یەکەم دەوڵەمەنیان دەوڵەمەنی ڕەقەم یەکیان ئەڵێ ئەتوانێت 12 دانە جار. هەموو چواردەوری ئەرز بە دیناری داپۆشێ. 12 دانە جار. ئەمەیە دەوڵەمەنە. یەکەمیان جوولەکەیە لەو دە دەوڵەمەنەی عالەم، دووهەمیان جوولەکەیە، سێهەمیان جوولەکەیە، چوارەمیان جوولەکەیە، پێنجەمیان جوولەکەیە، شەشەمیان جوولەکەیە، حەوتەمیان جوولەکە نییە، هەشتەم جوولەکەیە، نۆیەم جوولەکەیە، دەیەم جوولەکەیە. بەس حەوتەم جوولەکە نییە. جا حسابی خۆتان کە بزانن پارەی ئەمڕۆی دنیا بەدەست کێوەیە. نیوەی ڕێکی هەرچی شەریکاتە گەورەکانی ئەمریکا هەیە بەدەست جوولەکەوەیە. وای لێ هاتووە زەبروزەنگی پارەی جوولەکە لە دەوڵەتێکی وەکو ئەمریکایە بەزمێکی وای ناوەتەوە ڕەئیس جمهوریەکان بە پارەی جوولەکە نەبێ ناتوانن ببن بە ڕەئیس جمهوری. تەسەور کەن پەرلەمانی ئەمریکی کە پێوتێ کۆنگرس لە کولی 100 نەفەری 35 جوولەکەیە. ئەو بیل کلنتۆنەی کە ئیستا ڕەئیس جمهوری ئەمریکایە پێنج موستەشاری هەیە کە هەرچی ئیشێکی سیاسەت کابێ پرس بە یەکێ لەو پێنجە بکات هەر پێنجیان جوولەکەن. خۆ بۆ نابێ کابرا خۆی مەسیحیە بۆی بۆی کە پرسیان پێکاو لە ئەمریان دەناسێ هەمووی جوولەکەیە. وەزیری دیفاعی ئەمریکا جوولەکەیە، وەزیری هەموو قوواتی موسەلەحەی ئەمریکی جوولەکەیە. شیوعیەتیان دروست کرد لە ڕووسیا لە دوای حەربی عالەمی یەکەم. شیوعیەت کێ دروستی کرد؟ فکری شیوعیەت کێ داینا؟ دوو زەلام دایان ناوە، یەکیان ناوی کارل مارکسە، یەکیان ناوی ئەنجلسە. ئەم دوانە شیوعیەتیان دروست کرد. هەردووکیان جوولەکەن، هەردووکیان جوولەکەن. کێ ئینقلابی شیوعیەتەکەی کرد و کردی بە شۆڕش؟ شۆڕشی شیوعیەتی بەرپا کرد لە ساڵی 1917 لە ڕووسیا. دوو زەلام، لینین و ترۆتسکی، هەردووکیان جوولەکەن. شۆڕشەکەی ئۆکتۆبەری ساڵی 1917 کە شیوعیەتیان هێنایە سەر حوکم لە ڕووسیایە، حەو ئەندامی سەرکردایەتیە بوو، شەشیان جوولەکە بوو، حەوتەمینیشیان ژنەکەی جوولەکە بوو. باشە براکانم تۆ بیرێ بکەنەوە زانە چ بەزمێکیان قەومانەوە، چ کفرێک و چ فەسادەتێک لەسەر ئەرزا ئەنێنەوە ئەمانە. ستالین حوکمی شیوعیەتی گرتە دەست، کابرایەکی شێت بوو. بە قسەی کەسی ناکرد، نەیانەزانی چۆن بگەنە لای ئەو بۆ ئەوەی هەموو خیتەکانی خۆیان تەنفیز کات. ئاخری ژنی دووهەمیان پێنا کە جوولەکە بوو، کچەکەشی یا بە کابرایە کە جوولەکە بوو. تۆ سەیری خۆیان گەیانە ئەو مەلعونەی کە کەسیش نەیەگەیشتێ. کاکی برا هەر لە بیدایەتی ئەم قەڕنەیا لەو سەری دنیا لە ئەمریکا زەلامێک پەیا بوو ناوی سیجمۆند فرۆید بوو، گەورەترین عالمی علم النفس بوو. هەرچی هەتا ئەمڕۆ هەیە لە جامیعە و ئیعدادی و مەعهەدەکانە کە باسی علم نفس ئەخوێندێ بێ کتێبەکانی ئەو بخوێندێت. ئەم کابرایە ئەیەوێت لە ڕێگەی علم نفسەوە بانگەشە بۆ ئیلحاد کا بڵێ خوا نییە. ئەیەوێت لە ڕێگەی ئەوە دعایە بۆ فەسادەت بکا ئەڵێ حەتا مناڵ کە مەمکی دایکی ئەگرێ لەبەرەیە ناحیەی جنسی حەزی لە دایکێتی. تۆ سەیری ئەمە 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 کتێبەکەیەتی کە لە هەموو لە هەموو جامیعە و مەعهەدەکانە ئەمە ئەخوێندێت. ئەم کابرایە کێیە؟ وەڵا جوولەکەیە. لە ئاوەکە پەڕەرەوە لە محیتی ئەتڵەسی وەرە ئەم بەرەو لە ئەمریکا وەرە بەریتانیا لە عەینی کاتە زەلامێکی ژنە پەیا بوو لە بیدایەتی ئەم قەڕنەیان ناوی چارلس داروینە. ئەم چارلس داروینە ئەڵێ کاکە ئینسان لە ئادەم و حەوا دروست نەبووە. ئەی چۆن دروست بووە؟ وەڵا ئەڵێ ئەمە کاتی خۆی لە بنی بەحرا مەخلوق نەبووە لە سەردا لە بنی بەحرا کرم هەبووە. ئەم کرمانە گەورە بوون بوون بە مار. مار بوو بە ماسی. ماسی بوو بە تیمساح. تیمساح لە ئاو هاتە دەرەوە بوو بە بەراز. بەراز بوو بە بزن. بزن گیایە خوا ڕۆژێ گیا وشک بوو گەڵای بەرزی دارەکان سەوز بوون ئەمەگە ملی بۆ کوتا بوو بە زەڕافە. زەڕافە بوو ئاو دەشتەکە وشک بوو بوو بە حوشتر مەجبوور لەگەڵ جەوەکەیا گونجا. حوشتر بوو بە مەیموون. مەیموون بوو بە ئینسان. ئینسانیش ئاگای لە خۆی بێ نەبێ بە سۆبرمان. تۆ سەیری ئەم ئەم مناڵ بازاڕەی دروستیان کردووە ئەمە لە هەموو جامیعە و مەعهەدەکان ئاخوێندێ برام ئەڵێ ئەسڵی ئینسان مەیموون بووە. وەڵاهی بۆ مناڵی باس کەی گاڵتەی پێیەت بۆ مناڵی باس کەی گاڵتەی پێ دەست دەکا بە پێکەنین ئەمە ئەبێ لە جامیعە و مەعهەدەکانا بخوێنرێت ئەولاکانی ئێمە فێری ئەوە بکرێن ئادەم و حەوا نەبوو ئینسان لە باپیرە گەورەکەی مەیموون بوونەوە داتاشراوە. ئەم چارلس داروینە کێ بوو؟ ئەم چارلس داروینە کێ بوو براکانم؟ ئەویش جوولەکە بوو. ئەویش جوولەکە بوو کە ئێستا ئەو کتێبەکانی لە هەموو شوێنێکا ئەخوێندێ. وەرە ئەم لاترەوە کاکی برا، زەلامێک کە پەیا بوو ناوی فریدریک نیتچە بوو، یەکێکیان ناوی دۆکاریم بوو، یەکێکیان ناوی جان پۆل سارتەر بوو. ئا ئەم شێت و وێتانە لە ناو موجتەمەعی خۆیانا هەموو ڕیسوا و چڕۆ بوون. یەکێکی وەکوو جان پۆل سارتەر زەلامێ بوو هەر خۆی شێت بوو تەواو نەبوو. هاتووە کتێبێکی نووسیوە نەزەری وجودیەت. ها ئەم شێتوێتانەی خۆمان کە ئەیانبینن ئەمڕۆ هەموو پشت ملیان هەڵپاچیوە، هەموو سەری خۆیان سەقەت کردووە، هەموو تریاک ئەخۆن، هیچی هۆشی لای خۆی نییە، هەموو چاو لەوەکەن. ئەمانە کێ بوون؟ وەڵا ئەوانیش هەموو جوولەکە بوون. جان پۆل سارتەر و دۆکارینت و فردریک نیتشە و هەر هەمووی جوولەکە بوو. لە کولی مەملەکەتێکە ئا ئاواهی لە بیدایەتی ئەم قەڕنەیا چەند کەسێکیان دروست کرد، هەر یەکەو لە عیلمێکا، هەر یەکەو لە مەوزوعێکا خەبیر بێ و عالم بێت، هەر هەمووی بێن لە ڕێگەی عیلمەکەی خۆیان و ئیلحاد بڵاو کەن و بڵێن خوا نییە. بەرنامەی تازەی عیلم دابڕێژن، قەناعەت بە خەڵک کەن کە خوا نییە. لەبەر ئەوەی هەموو ئیعلامیش بە دەست جوولەکەوەیە، لە ئەوروپا و ئەمریکا 95% هەموو ئیعلام بە دەست جوولەکەوەیە. تەسەور کە لە وڵاتێکی وەکو ئەڵمانیا 25 قەناتی تەلەفیزیۆن هەیە، هەر 25 قەناتەکەی ساحێبەکانی جوولەکەن. تۆ نابێت چی بۆ خەڵکە بڵاوکەنەوە؟ هەر 25 قەناتەکە ساحێبەکانی جوولەکەن. نازانم ئاگاداری تەلەفیزیۆنن یان نا، ئێستا شەوانە پیشانەیە لە فەڕەنسەیە کابرایەک ناوی ڕۆجێ جارودیە، 40 دانە ساڵ ئەم کابرایە شیوعی بوو. سکرتێری حزبی شیوعی فەڕەنسی بوو، گەورەی شیوعیەکانی فەڕەنسا بوو، خوا هیدایەتیە موسڵمان بوو لە ساڵی 86. چەند دانە پاش شیوعی بوو موسڵمان بوو، ئیستا هەموو ژیانی بۆ خزمەتی ئەو ئیسلامە داناوە. لەم ماوەیە کتێبێکی نووسیوە ئەڵێ کاکە جوولەکە دیعایە بۆ خۆیان ئەکەن ئەڵێن لە حەربی عالەمی دووەما هیتلەر 6 ملیۆنی لێ کوشتوین، وەڵڵا ئەوە نەبووە. خۆیان گەورەیەکە بۆی خەڵک بەزەیی تیا ناوێتەوە فەرموو ئەوە کردویانەتە ناو مەحکەمە و مەحکەمەکاریەوە ئەڵێ بێ سجن کرێ ئەبێ 30,000 دۆلاریش غەرامەی لێ بسەندێت بەس لەبەر ئەوەی قسەی کردووە لە کتێبێکە. بەڵام بڕۆ بزانە چی بێ ئەدەبی بەرامبەر بە ئیسلام ئەکەن لە فەلەستینا لەو دەوڵەتانەی کە چی بەرامبەر بە ئیسلام ئەکرێ لەسەر یەکیان نابێت زەرارێ هەڵباتێ بەڵکو باسی ئیسلام کردوە سەرێ پان کەنەوە بەڵام لەبەرئەوەی ئەم لە کتێبێکا وتویەتی کاکە ئاخر درۆیە ئەمنە زۆر نەکوژاو تۆزێ کەمترە. بەس لەسەر ئەو قسەیە ئەڵێ بێ ساڵێ سجن کرێ و 30,000 دۆلاریش غەرامەی لێ بسەندێ. کابرایەکی پیر کە گەورەترین عالمی فەڕەنساشە خۆ بە تەلەفزیۆنەوە ئیخبار بڕۆن هەموو سەیری کەن. باشە بۆ چونکە ئیعلام بەدەست خۆیانەوە خەڵکە چەواشاکەن. ڕادیۆ و تەلەفزیۆن و جەریدە و هەموو شتێک بەدەست خۆیانەوەیە. چۆن ئەو خەڵکەیان بێ ئاوا تێگەیەنن. کاکی برا خۆ هەموو ئاگادارن ئەوە شەش حەوت دانە ساڵە مێشکی ئەم مەملەکەتەی خۆمان شاری سلێمانی مێشکیان بردوین ڕادیۆ قسەکانی خۆمان هەرەبوو تەلەفزیۆنەکانی خۆمان ئیسلامیە توندڕەوەکان لە جەزایر وا ژن و مناڵیان سەر بڕی وا ئەو عالەمەیان قەتڵ و عام کرد وا بە تەور و پاش خەڵکیان کوشت وا ئەمەیان کرد وا ئەوەیان کرد. دەفەرموو کاکی برا تازە بە تازە خوا فەتحی کردن و کەشفی کردن هەرچیە کراوە تا ئێستا حکومەتی جەزایری خۆی بووە. ئەوە چەندین زابت لە موخابەرات و لە سوپای جەزائیری ڕای کردووە هەموو ئیعترافیان کردووە کە ئەڵێ هەرچیە کراوە جەیشی جەزائیری خۆی ئەمەی کردووە ڕەئیسیش بە ئەمری ڕەئیسی جەزائیری موسڵمانەکان هەموو بێ ئاگان لێی. هەتا لە سەتەلایتە خۆم بینیم جێگەیەکی پیشان نا لە ئیزاعەی قەتەرە جێگەیەکی پیشان نا کە دەوری 215 کەسیان تیا سەر بڕیوە 280 کەس وەڵا 280 کەسیان ژن و مناڵ تیا سەر بڕیوە. شەش مەقەڕی ئاسایش و جەیش و کەتیبەی دەبابات و قواتی جەیش ئەوتا لە چواردەوری ئەڵێ تخوا مەعقولە گەل ئاها لێرە دانیشی لە ئێوارەوە تاکو بەیانی تۆ خەڵک هەڵواسی و خەڵک قەتل و عام کەی شەش مەقەڕیش لە چواردەوری دێی حکومەت هەمووی 50 مەتر و 100 مەتر لەوێ دوورێکێکی قسە نەکا گەر خۆیان نەبن ئەوە کاکی برا کەشف بوو. براکانم مەعقولە حیزبێک لە سەیا هەشتای دەوڵەت جەماوەر فەوتی بۆ بات یەک جەماوەرەکەی خۆی ئاوە قەتل و عامەکە نایکا درۆیە شیوە ئیسلام کەی هاتووە ژن و مناڵ ئاوا سەبرەتە ئەمانە وا بکەن ئەمە بەس بۆ ئیسلام ناشنی کەن کێ تەپڵیان بۆ لێیە ئێمە هەموو لە کوێوە ئەمانەی خۆشمان وەریەگرن لە مۆنتی کارلۆ لە ئیزاعەی ئەمریکا لە ئیزاعەی بەریتانیا لە ئیزاعەی ئەڵمانیا. دە دیقەت بەن ئەو خەبەرەی ئەمشەو لە ئەڵمانیا بڵاوەکرێتەوە لە بەریتانیا لە فەڕەنسا لە ئەمریکا لە مۆنتیکالۆ هەمووی لەگەڵ یەکا یەکسانن هەموو یەک نەوع خەبەرە بڕۆن بیکەنەوە ئەڵێ یەک زەلام بە هەمیانی تۆ بە گوێ هەمیانیا چرپانوە بۆ چونکە هەمووی زای ئەم دەوڵەتانە لە چەند وەکالەتێکی عامەوە خەبەرەکان وەرەگرن وەکو وەکالەتی ڕۆیتەر و ئەسۆشێتد پرێس و نازانم چیچی ئەو وەکالەتانەش هەمووی بەدەست جوولەکەوەیە. جولەکە چۆن ئەو خەبەرەی ڕازان و چۆن دایڕشت و یای بەم ئیزاعانە هەر ئەوەیە بۆ خەڵک دەخوێنێت و من و تۆش هەر گوێمان لەوە بێ وازانین ئەمە حەقیقەتەکەیە. براکانم ئەو بەزمەی ئەمانە ناویانەتەوە ئەو کفرەی ئەمانە دروستیان کردووە 1001 نوع بێئەدەبیەتن بەرامبەر بە ئیسلام و بە دینەکەی خوا. لە بەریتانیایە شەریکەیان هەیە جولەکە جلی ئافرەتان دەرەکا لە لیباسی ئافرەتان کەلیمەی لا اله الا الله ئەنووسێت. ئاخر تۆ کابرا بەریتانیت ئینگلیزی کەلیمەی لا اله الا الله عەرەبیە تۆ بۆ ئەیخەیتە سەر ئەوە بەس بۆ محاربەکردنی دینی خوا؟ مەعقولە لە بنی پێڵاو لە ناو پێڵاوە لە سەرمی پێڵاو تۆ کەلیمەی خوا و کەلیمەی محەممەد بنووسیت؟ برام بە 1001 شێوە یانێ ئەم ئیسلامە ناشرین کەن، یانێ ئەم دیانە کەلیمەی اللە لە مێشکی خەڵک بێنە دەرەوە. وایان لەو خەڵکە کردووە جەریدەی خۆمان، وەڵڵاهی جەریدەی کوردستانی خۆمان لەم شاری سلێمانیە کە بڵاو کراوەتەوە، سەیرەکەم جەریدەیەک کوڕی باشی هاتووە مەقالەیەکی نووسیوە خۆی بە پێشکەوتووخواز و مسەقەف دەزانێت، هاتووە ئەڵێ چی؟ ئەڵێ داخ لە دڵم یەت، خوێن لە جەرگم ئەچێ بۆ گەلی کورد، کورد وای لێ هاتووە ئا ئیفەدانە ئەوە خەڵک گەیشتووەتە قەڕنی بیستەم وا قەڕنی بیستیش تەواو بووە چوون بۆ 21 تازە باسی ئەخلاق و شەرەف ئەکات، تخوا عەیب نیە خەڵک باسی ئەخلاق و شەرەف بکا؟ تخوا باسی باوی ئەخلاق و شەرەف ماوە؟ کابرا هاتووە ئا ئەمە بۆ من ئەنووسێت، ئەمە بۆ گەنجەکان و بۆ میللەتمان ئەنووسێ، خوێن لە جەرگیەت کێ داخی لێت کە لەناو کوردە تا ئێستا باسی ئەخلاق و شەرەف ماوە. باشە کاکی برا ئەمە ئا ئاواهی بەم شێوەیە ئەیانێ ئەم خەڵکە چەواشە کەن، ئەیانێ ئەم ئیسلامە ناشرین کەن لە خەڵک، ئەیانێ ئەو تۆزە ئەخلاقەی کە بە کوردەوە ماوە نەیهێڵن. باشە براکانم ئەمە جوولەکە هەتا ئەم لەحزەیە بەردەوامە، هەتا ئەم لەحزەیە خۆیان حازر ئەکەن و خۆیان قایم ئەکەن بۆ بەزمە گەورەکەی تر کە حەربی عالەمی سێهەمە. کابرایەک بە ناوی ویلیەم کار یاخود ویلیەم غار، ئەم کابرایە کاتی خۆی زابت بوو لە موخابەراتی بەریتانیا، دواتر بوو بە مدیری موخابەراتی بەحریەی ئەمریکی، مدیری موخابەراتی بەحریەی ئەمریکی. ئەم کابرایە بە حوکمی مەنسەبەکەی کە ئاوا مدیری موخابەرات بوو تەقاریری زۆر ئەهاتە بەردەست، بۆی دەرکەوت کە جوولەکە خەریکی چ بەزمێکە. هەستا کتێبێکی بڵاو کردەوە بە عینوانی احجار علی رقعە الشطرنج، لەوانەیە لە بازاڕا دەست بکەوێت، هەنگێ نوسخەیەکە بە ئینسافیش بێت لە مەکتەبەکان دەست دەکەوێت، احجار علی رقعە الشطرنج. مدیری موخابەراتی بەحری ئەمریکی بوو لەسەر ئەو کتێبە کوشتیان. وەرە مدیری موخابەراتی بەحری ئەمریکا بیت لەسەر ئەو کتێبە جوولەکە کوشتی کە ئەو کتێبەی بڵاو کردۆتەوە، چونکە جوولەکەی فەسح کرد نیازی پێیان هەیە. من باسی کتێبەکە ناکەم بەس یەک شت عەرزی جەنابتان ئەکەم، ئەو کابرایە کە مدیری موخابەراتی بەحری ئەمریکیە لە ساڵەکانی شەستا نووسیوێتی ئەڵێ چی؟ ئەڵێ جوولەکە بەپێی ئەو خطانە و ئەو مەعلوماتانەی کە بەدەستمان گەیشتووە بەتەمان حەربی عالەمی سێهەم لە بەینی عالەمی ئیسلامی و عالەمی مەسیحیا دروست کەن، یەعنی ئیسلام و مەسیحیەت بن بەیەکا، حەربێکی عالەمی دروست کەن ئیسلام و مەسیحیەت هەردووکیان یەکتر تەفروتونا بکەن، هەردووکیان یەکتر کەلەپاچە بکەن، هەردووکیان یەکتر لەناو بەرن، وای لێبێ ئیتر بەشەر لە بەشەریەت کوێ لە کەڵک کوێ شەڕێکی ئەمڵێ خوێناوی بێت، ئینجا دوای ئەوەی جوولەکە دێنێ و بەینیان سوڵحی هەردوولا بکا، ئەوان هەردوولا تەپیون، مەمنوونی هەر کەسێکن لە دەردەو شەڕە نەجاتیان نا، ئێمە خۆمان سوڵحەکەی بەینیان ئەکەین، خطەکە وا داڕێژین بە شەڕیشیان نەین و خۆشمان سوڵحیان ئەکەین، خۆمان دەوڵەتێکی عالەمی دروست ئەکەین حوکمی هەموو دنیای پێ ئەکەین. ئەوە ئەو کابرایە لە ساڵەکانی 60 ساڵە ئەو تەقریری موخابەراتیانەی کە پێمان گەیشتووە ئەڵێ پێغەمبەری صلی اللە علیە وسلم یاخود پێشەوە ئیمامی عەلی ڕەزای خوای لێ بێ ئەفەرمێت باسی ئەو حەربی عالەمی سێهەمە کە پێڵێ الملحمە العظمی ئەڵێ یهلک فیها ثلثی اهل الارض. ئیمامی عەلی ئەفەرمێ ئەڵێ لەو شەڕەیا خەڵکی هەموو دنیا بکەی بە سێ بەشەوە دوو بەشی تیا کوژرێ لەناوەچێ. چونکە ئەیکەن لە دەستی داتۆ ئیشەڵا بە تەفسیل باسی ئەکەین ئەیکەن ئەو شەڕە دروست ئەکەن. تێگەی لە حەدیثیشا چەندین جار پێغەمبەر صلی اللە علیه و سلم ئیشارەتی پیاوە. پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمێ لە دوای ئەو شەڕە گرانیەک دروست دەبێت سێ دانە ساڵە خایەنێ لەسەر ئەرزا ئەفەرمێ یهلک فیها کل ذی حافر، ئەڵێ هەچ حەیوانێ نینۆکی هەبێ لەسەر ئەرزا نامێنێ تیا ئەچێت گرانیەکی ئاوی بەدوایەت. ئا لەو کاتی گرانی و دوای ئەو حەربە گەورەیە ئەو قەتڵ و عامە ئینجا دەجالیە حوکمی سەر ئەرز دەکات وەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم باس دەکات. وەکو عەرزم کردن ساڵی 1897 لە شاری بازل لە سویسرا کۆنگرەیەکیان گرت و بەرنامەی خۆیان داڕشت چۆن بتوانن لە ماوەی 100 ساڵی داهاتوودا حوکمی هەموو دنیا بگرنە دەست. ئەوەی کە خۆیان قەراریان نابوو عەجیب لەوەیە توانیویانە هەر هەمووی جێبەجێ بکەن و تەنفیزی بکەن. براکانم ئەمڕۆ وای لێ هاتووە ئەتوانین بڵێین لە هیچ دەوڵەتێکی دنیایە ئەگەر سەرکردەیەک یا حکوومەتێک بە دڵیان نەبێت جوولەکە نایەڵن دەوامی هەبێت و تولی هەبێت. 1001 گێژاو و ئاژاوەی بۆ نێنەوە هەتا سەرو نگومی ئەکەن ئیلا ئەبێ پیاوی خۆیان بێت بە هەچ تەریقەیەک بێت نەک پیاو باشیش بێ بەس پیاوی ئەوان نەبێ ئەوان سەرو نگومی ئەکەن ئەبێ پیاوی خۆیان بێ بۆی بتوانن تەواو مەرامەکانی خۆیان و خیتەکە و نەخشەکەی خۆیان بەجێ بگەن و بە ئامانجی بگەیەنن. براکانم پێش ئەوەی بە یەکسەر بێینە سەر ڕۆژانی داهاتوو بە پێی فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم جوولەکە نیازی چیان هەیە و چی ئەکەن، حەزەکەم لەسەر ئەم قسەی کە ئیستا بۆم کردن چۆن سەرکردەی دەوڵەتەکان بە گشتی و بەشی زۆریان هەڵبژاردەی دەستی جوولەکەن. جوولەکە ماوەی 70 دانە ساڵە بە حساب لەگەڵ عەرەبا چووە بە گژ یەکا و ڕووبەڕووی عەرەب بۆتەوە، فەلەستینی داگیر کردووە. ئەو فەلەستینە کاتێک کە بەشێ بوو لە مەملەکەتی عوسمانی و لە دەوڵەتی عوسمانی، ئاخر خەلیفەی دەوڵەتی عوسمانی کە سوڵتان عەبدولحەمیدی دووەم بوو، کە ئیتر بە حساب خراپترین و بێ دەسەڵاترین و زەعیفترین خەلیفەی دەوڵەتی عەباسی بوو، تیۆدۆر هەرتزلی گەورەی جوولەکە لەگەڵ حاخامێکی تر پیاوە ئاینێکی جوولەکەیە هەستا چووە لای ئەو کابرایە پێی وت، جەنابی خەلیفە، ڕابەری هەموو موسڵمانانی عالەم، ئێمە پەرت و بڵاوین لە دنیا و زوڵمێکی زۆرمان لێکراوە وەکو جوولەکە، هاتوینەتە خزمەت جەنابت، ئەو ئەرزە کۆنەی کە ئی باو و باپیرانمان بۆ و کاتی خۆی حەزرەتی موساش کۆچی بۆ کردوە کە پێی وتێ فەلەستین، هاتوینەتە خزمەت جەنابت بە عەدالەتی خۆت بۆمان بگێڕیتەوە. پێیان وت قوربان گیان خاکی فەلەستین چەند بەردی تیایە ئەمەنگە لیرەی ئاڵتونت بێینێ بەس ئەو فەلەستینەمان بەرەوە بە سوڵتان عەبدولحەمیدی دووەم ئاخر خەلیفەی دەوڵەتی عوسمانی پێیان وت جولەکەکان پێیان وت تیۆدۆر هەرتزل خۆی چووە لای گەورەی جولەکەکان سوڵتان عەبدولحەمیدیش لە وەڵاما پێی وتن وتی ئەگەر ماڵی خۆم بوایە و لە باوکمەوە بە میراتی بۆم بمایەتەوە وەڵایی پێمەفرۆشتن ئێوە ئەو سعرەی پێ بەن. بەزۆ ئەمانەتی خوایە و کردوێتیە گەردنی من، من گەورەی موسڵمانانم و من حامی و پارێزەری خاکی موسڵمانانم، ئەگەر بێتو بە ئێوەی جولەکەی بفرۆشن سبەینێ لەبەر دەمی خوایە چی جوابەمەوە چۆن مقابەلەی پێغەمبەر کەم صلی اللە علیە وسلم لە قیامەتا. ئەوە بوو بە تف و بە جوێن کردنیە دەرەوە. سوڵتان عەبدولحەمید کە کابرایەکی تورک بوو خاکی موسڵمانان خاکی فەلەستین کە عەرەبی لەسەرە ژیان نەیفرۆشت بە دوژمنی ئیسلام بە جوولەکە بەڵام بەداخەوە عەرەبەکان خۆیان فرۆشتیان عەرەبەکان خۆیان لەسەر مێزێکی زیو بە ڕازاوەی بە جوانی پێشکەش بە جوولەکەیان کرد. جوولەکە هاتن ماڵ بە ماڵە گەڕان لە فەلەستین ئەیانۆ ئەم خانووە بایی چەنە؟ ئەوی 10,000 دینار ئەیانۆ 50,000 و بۆمان چۆڵکە. کابرا تەماعی گرت و بچۆڵێ کرد ئا بەم شێوەیە خاکی فەلەستینیان هەموو داگیر کرد جێگەی خۆیانیان تیا کردەوە ماوەی 50 دانە ساڵ ئا بەم شێوەیە هەتاکو ساڵی 48 ئا بەم شێوازە خاکی فەلەستینیان لە ئەهلی فەلەستینە کڕی. جا براکانم لەم قەڕنەی خۆمانە کەڵە پیاوی عەرەب بە حسابی خۆیان قائیدی ئوممەی عەرەبی پێشەوای ئوممەی عەرەبی کە هەموو عەرەب فەخری پێوەکا و هەتا ئەمڕۆش ئەوە لە ساڵی حەفتاوە مردووە هەتا ئەمڕۆش هەر ئەیڵێنەوە هەر ئەو قائیدی ئوممەی عەرەبی بوو توانی هەموو دەوڵەتە عەرەبیەکان لە دوای خۆیەوە کۆکات و بیانکا بە گژ دوژمنا بیانکا بە گژ جوولەکەیا جەمال عەبدولناسر بوو. ئەم جەمال عەبدولناسڕە کە ئا ئاوا کردویانە بە شێری ساحەکە و لە عەرەبا پیاوی ئەو وەکو ئەو نەبۆتەوە و دایک ئەولای وای نەخستۆتەوە، ئەم جەمال عەبدولناسڕەی کە لەوانەیە ئەوانەی کە لێرە عومریان هەیە لە بیریان بێ لە ساڵی 67 کە پەلاماری جولەکەیان ناو لەم کوردستانەی ئێمەشەوە قواتی عەسکەری و کەتیبە و مەفرەزە ڕۆشتوە کە لەوێ جیهاد و غەزای کردوە چونکە هەموو مەملەکەت بە غەزای تێگەیشتن، هەموو ئوممەتی ئیسلام بە غەزای تێگەیشتن، بۆیە لە دەوری ئەو تاغوتە کۆبوونەوە، وایان زانی پیاوی چاکە وەکو ئیعلام خۆی بۆیان ئەکا، نەیان زانی ئەمە تەمسیلیەکە و جولەکە پیشانی خەڵکیە. 200 موسڵمان 200 ملیۆن موسڵمانی کۆ کردەوە کردی بە گشت 2 ملیۆنە، بەڵام لە ماوەی شەش ڕۆژا هەر 200 ملیۆن موسڵمانەکەی شکان لە بەردەمی ئەو 2 ملیۆنەیا، ئابڕوی هەموو ئیسلام و عەرەبیشی برد. ئەو جەمال عەبدولناسڕە کە ئەڵێن پێشەوای عەرەب بووە و دوژمن سەرسەختترین دوژمنی جوولەکە بووە، حەز ئەکەم ئاگادار بن براکانم لە ساڵی. ئەم کابرایەم جەمال عەبدولناسر لە گەڕەکی جوولەکان لە قاهیرە لە گەڕەکی جوولەکان لە دایک بووە لە شاری قاهیرە. لەگەڵ لە دایک بوونی دایکی مردووە لە باوەشی ئافرەتێکی جوولەکەیا پەروەردە بووە. هەرچی خۆشەویستی و سۆزی ئەم جەمال عەبدولناسرە هەبوو لە عومریا بۆ ئەم ئافرەتە بوو. تەسەور کەن ئەوەنگە ئەم ئافرەتەی خۆش دەویست ئەم ئافرەتە جوولەکەیە. کاتێک کە بوو بە ڕەیس جمهوریش دوو جاسوسی ئیسرائیلیان گرت لە میسڕا هەموو دەوڵەتەکان تەکلیفیان کرد بەرەڵای نەکردن ئەو دوو جاسوسە ئەو ژنە چوو لە ناو سجنا هەردووکیان هێنایە دەرەوە هەر لە قاهیڕا سوار تەیارەی کردن لە مەتار و ناردیەوە بۆ ئیسرائیل زەلام نەیوێرا قسە بکات ئەم مەگە دەسەڵاتی هەبوو ئافرەتە جوولەکەیە لە ناو میسڕا. ئەم جەمال عەبدولناسرەی قائیدی ئوممەی عەرەبی لە ساڵی 1952 لە میسر ئینقلابی کرد و هاتە سەر حوکم، شۆڕشی ضباط ئەحراری پێ وترێ، لە ساڵی 1952 هاتە سەر حوکم. بە وەسائیقی ڕەسمی زانراوە، بە بەڵگە و موستەمسەکی ڕەسمی زانراوە لە ساڵی 1950 بۆ 52، یەعنی ئەو دوو ساڵەی پێش ئەوەی تیا ئینقیلابەکە بکا و بێتە سەر حوکم، ئەو جەمال عەبدولناسرە هەر ئەمەنگەی کە زانراوە بە دەلیلەوە شەش دانە جار لەگەڵ موخابەراتی ئەمریکی و موخابەراتی ئیسرائیلا ئیجتیماعی کردووە. چوار دانە جاریان لە سواری بەلەمێ بوو لە بەحری ئەبیەزی متەوەسیت. باشە قائیدی ئوممەی عەرەبی ئەگەر پیاوی جوولەکە و ئەمریکانی بۆچی دوو ساڵ پێش ئەوەی بێیتە سەر حوکم شەش دانە جار ئیجتیماع لەگەڵ موخابەراتوی ئیسرائیل و موخابەراتی ئەمریکایا کەی ئەگەر ئەوان نەیان هێناویتە سەر حوکم دوایی ئەم تەمسیلیەو پێ دەرکەن. ئەو جەمال عەبدولناسرەی کە یەکەم کەس بوو سوننەتێکی داهێنا کە قەسابخانەی گەورە گەورە بۆ موسڵمانەکان دابنێ 10,000 و 20 هەزاری لێ سەرەبڕین و لە سجنەکانا سەرو نگومیە کردن کە لە میسری خۆی دەستی پێکرد ئەمە بوو قائیدی ئوممەی عەرەبی و پێشەوای ئوممەتی عەرەب دژی جوولەکە. ئەم جەمال عەبدولناسرە لە ڕێگەی موخابەراتەکەی خۆیەوە، موخابەراتی میسری، توانیبیان بە هەچ حاڵێ بێت جاسوسێک لە ناو دەزگای ئیستیخباراتی ئیسرائیلا زەرع کەن و بیچێنن. کابرایەکی میسریان ناردبوو بۆ ئەوێ، لەوێ ناویان نابوو دیڤد لیڤی لە ناو ئیسرائیلە کە ئەسڵا خۆی ناوی ڕەئفەت بوو. ئەم کابرایە توانی میسر ئاگادار بکاتەوە پێیان بڵێ لە ڕۆژی پێنجی مانگا، پێنجی مانگی ئۆکتۆبەری 1967 سەعات پێنجی بەیانی هەموو تەیارەی جوولەکە هەڵەسێ لە تەیارەخانەکانی میسر و سوریا ئەیا. جەیشی میسر و سوریا تەفنیش ئەکا بۆ خاتری خوا ئاگاداری خۆتان بن جولەکە پەلامارتانە ئێوە خۆتان کۆکردۆتەوە پەلاماری ئەو بن ئەو دەست پێشیەکە سەعاتەکەی پێ وتن ڕۆژەکەی پێ وتن ساڵەکەی پێ وتن پێ وتن لە سەعات پێنجی بەیانی پێنجی ئۆکتۆبەری 1967 بەرقەکەیان بۆ کرد بۆ جەمال عەبدولناسر. موخابەراتی میسڕی هەموو ئاگادار بوو، جەیشی میسڕی هەموو ئاگادار بوو، تەیەران و هەموو جەیشی دەوڵەتە عەرەبیەکانیشیان کردەوە کەوا هجوم ئەکرێ. ئێ باشە کە تۆ ئاوا ئاگادار بی جوولەکە لە چ سەعاتێک و لە چ دەقەیەکا پەلامارت دەیا تۆ 200 ملیۆن و ئەو 2 ملیۆن مەعقول نیە پێی نەوێریت. لە هەموو شتێکا لەوان زیاتر بوون. کەچی ئەوەی کە ڕوویا چی بوو براکانم؟ سەعات پێنجی بەیانی بێ ئەوەی یەک فیشەک لە یەک تەیارەی جوولەکە پێوەی بنرێت، تەقەی لێ بکرێت، بە ئیسراحەتی خۆیان هاتن، چی تەیارەی میسری هەبوو هەر هەمووی نێشێنرابووە، جوان لەبەر دەمی تەیارەکانی جوولەکەیا هەر هەمیان کاول کرد، هەر هەمیان سووتان، هەمیان کرد بە قەرەبرووت، بە جارێ هەموو جەیشی عەرەبیان لە تەیارە خست، بوو بە جەیشێکی بێ باڵ. هەر بە یەک لەحزە هەرچی تەیارەی عەرەب هەبوو سووتانیان. ئێ باشە کاکە ئاخر ئێمە لە ئینزارا بووین لەگەڵیانا ئەی تەیارەچی لە کاتی ئینزارا بێ لە تەنیشت تەیارەوە بنوێ ئەی تەیارەچەکان لە کوێ بوون وەڵا دیار نین ئەم لا ئەو لا تەیارەچی لە کوێن کە سەیریان کرد ئەو شەوە ئەمە لاخۆی هەموو ئاگادارن کە هجوم ئەکرێتە سەریان ئەو شەوە چی تەیارەچی میسری هەیە لە فندقی سەمیر ئەمیز لە قاهیڕە هەر هەمووی کۆکراونەتەوە حەتا چواری بەیانی عەرەقیان دەرخوارداون. ئینجا چواری بەیانیش ئافرەتی فاسدیان بۆ هێناون و دە فەرموودەی لەگەڵیانە هەموویان بە سەتڵ ئاویان ئەکرد بەسەریانا بۆ بەیانی کە زرمەی ناپاڵمەکانا هیچی وەش نەیهاتەوە بەر خۆیان. ئەی باشە جەمال عەبدولناسری ڕەئیس جمهور خۆی کوا؟ خۆی ئاگادارە؟ خۆشی سەعات دە و نیوی بەیانی دوای کە هەموو شت تەواو بوو ئاویان ئەکرد بەسەریا هێشتا عەرەقەکە بەری نایە خۆی سەرخۆش بوو. ئەوە قائیدی ئوممەی عەرەبی پێشەوای ئەو هەموو موسڵمانانە بوو کە کۆیان کردنەوە غەزای جوولەکەیان پێکەن. نا موسڵمانەوە نییە لە بەردەمی ئەو جوولەکە ترسنۆکانەیا بشکێ، بەڵام ئا ئەوانەیان داناوە بە پێشەوا و قائید. ئەوە جوولەکە لە هەموو مەملەکەتێکا پیاوی خۆی زەرعەکا و دایئەنێت. 30 دانە ساڵە شەعبی فەلەستینی کێ قائیدتانە؟ کێ پێشەواتانە؟ کێ حەقتان بۆ وەرەگرێ؟ کێ جوولەکە تەفرتووناکا؟ کێ دینی خوا سەرەخات؟ یاسر عەرەفات. یاسر عەرەفات کێیە؟ من لەگەڵ زەلانەکا دوژمنایەتیم هەبێت. کابرا لە سەری من و لە خوێنی من بگەڕێ و من لە سەری ئەو بگەڕێم و لە خوێنی ئەو بگەڕێم. خوا خوای فرسەتێکم بێ لە شوێنێکا بیبینم و بیکوژم یان ئەو من ببینێ و بمکوژێت. مەعقولە مەعقولە من جوابێکی بۆ بنێرم بە زەلامێکا بە کەسێکا پێی بڵێم بەو خوایە وازم لێنی باشە وازم لێنانی لە داخی تۆ خۆمەکوژم؟ کابرا ئەیەوێ بمکوژێت. کەچی من بڵێم وەڵا وازم لێ نێنی خۆم ئەکوژم، دەی لە دوای ئەم شەڕی خلیجە کە کە لوتی عێراقیان شکاند، عێراقیان ئائاوا لێ کرد، لە دوای ئەم شەڕی خلیجە وتیان ئەبێ عەرەب و ئیسرائیل ئاشکەینەوە، عەرەب و فەلەستینیەکان ئاشکەینەوە. باشە جولەکە وتی قەیناکە سوڵحم پێ ئەکەن لەگەڵ عەرەبا، بەڵام کێ نوێنەری شەعبی فەلەستینی بێ؟ وتیان تەبعەن هەر یاسر عەرەفاتە. وتی جا من چۆن قبوڵی ئەکەم؟ یاسر عەرەفاتێک 30 دانە ساڵە ئیرهابیە تیرۆرستە شتە دەقێنێتەوە خەڵگە کوژێ من چۆن لەگەڵا دانیشم و تیرۆرست و ئیرهابیە من لەگەڵا دانانیشم. ئەمە بۆی تۆزێ یەعنی ها کابرا پیاوە و غەدری لێکراوە تاکو بڵێن ئەمە دوژمنی جولەکەیە. کورە کاکە دایکی چاک باوک چاک ئەخەو 30 ساڵە خەبات دەکا و ئەبێ ئەو نوێنەری شەعبی فەلەستینی بێ و ئەملا ئەولا وتی بە هیچ شێوەیە نایەڵم. ئاخری یاسر عەرەفات بە گوێی خۆم گوێم توێ بۆ ئەوانەی کە متابەعەی ئیخباریان کردبێ لەو کاتەشا بەیانێکی بڵاو کردەوە وتی وەڵاهی یەڵن من نوێنەری شەعبی فەلەستینی بم باشە ناهێڵن ئیستیقالاکەم و حیزبەکەشم هەڵەوەشێنم لێی دانیشم کەچی یەکسەر ئیسرائیل وتی نە بە قوربانە بم نەکەی باشە تۆ نوێنەر بە. دەوەرن ئەمە بۆ لێگەنۆمە یەعنی جێگەی پیاوی خۆیان نیە. هەموو لە بیرتانە کە تەیارەکەی کەوتە خوارەوە لە سەحرای جەزایرا چۆن ئیسرائیل و ئەمریکا و بەریتانیا هەموو تەیارەی خۆیان نارد بە پەلە، ئەمە لاخۆی گەورەترین ئیرهابیە لە عالەما، بە پەلە تەیارەی خۆیان نارد بیدۆزنەوە نەوەکو خوا نەخوا هیچی لێ هاتبێ، چونکە ئەو نەمێنێ ئەی کێ ئەو خەڵکە هەڵخەڵەتێنێ؟ کێ ئەو کۆری تێکرێ ئاوە شەعبی فەلەستینی 40 50 دانە ساڵ هەڵخەڵەتێنێت؟ دەی براکانم جولەکە ئا ئاوە پیاوی خۆیان لە هەموو شوێنێکا داکوتاوە. ئەوانەی کە حوکمی دەوڵەتە ئیسلامیەکان دەکەن ئا بەم شێوازە پیاوی خۆیانن، پەروەردەکراوی دەستی خۆیانن. بۆیە کە ئەم دەوڵەتە موسڵمانانە هیچیان پێ ناکرێ. بەس بۆ ئەوەیان داناوە سەری ئیسلام پان کەنەوە، سەری موسڵمانان پان کەنەوە نەیڵن سەر بەرز کەنەوە تاکو بتوانن بچن بە گژ ئەوانە. حەسەن بەننا ڕەحمەتی خوای لێ بێ لە جەماعەتی ئیخوان موسلیمینەکان کەتیبەیەکی ناردبوو بۆ فەلەستین لەگەڵ موجاهیدینەکانە لە ساڵی 48 بۆی لەوان بات. ڕۆحیان چوو سەری دنیایان لێ هاتەوە یەک ئاک وتیان قوڕ بەسەرمان ئەوە عەرەبەکان هەمووی بە فێڵێ ناومان خۆمانە فێڵیان لێ ناکرێ ئەمانە بۆ هاتوون هەرچیەکیان کرد بەس دەیان ترسان ئەو جەماعەتە موسڵمانە لێ پەلاماریان بە چونکە یان زانی ئەمانەیان پیاوی ئەم و ئەو نین ئەمانە هەنگێک گەنجی لە خۆ بردوون بۆ خوا هاتوون لێرە جیهادیان لەگەڵا بکەن ڕۆحیان لە کەس نەچوو بوو لەوان نەبێ. ئەمانە هەنگێک گەنجی لە خۆ بردوون بۆ خوا هاتوون لێرە جیهادیان لەگەڵا بکەن ڕۆحیان لە کەس نەچوو بوو لەوان نەبێ. قسەی قیادەکانی جوولەکەیە لە هەموو عالەم ئەڵێ تا شەڕی ئێمە لەگەڵ عەرەبا شەڕی جوولەکە و عەرەبێ ئێمە سەرکەوتوین بەس لەگەڵ بوو بۆ شەڕی جوولەکە و موسڵمان ئەوە ئێمە تیا چوین چونکە ئەزانین بە موسڵمان ناوێرن بەس ئەگەر بە عەرەب بێ بە عەرەب ئەوێرن. جا براکانم ئەمەی کیسا بۆ باسکردن. ئەمە حاڵی عالەمیان ئاوا لێ کردووە، حاڵی دنیایان وا لێ کردووە، لە دەرسەکەی ڕابردووشا بۆم باس کردن لە ئەمریکا و لە ڕوس و لە دەوڵەتەکانی کە چۆن هەموو پیاوی خۆیانە و ئیعلام بە دەست خۆیانەوە و چاکەکەن بە خراپ و خراپەکەن بە چاک، حەقەکەن بە ناحەق و ناحەقەکەن بە حەق. ئیستا نیازیان چییە؟ ئیستا بە تەمای چین چیان بە دەستەوەیە؟ جا جوان گوێ بگرن براکان بزانن ئەوەی کە لەمەودوا جوولەکە نیازێتی چییە و ئەشیبینن بە چاوی خۆتان عومر باقی بێت چونکە بە حسابی خۆیان کوڵاوە. وەڵاهی نیکسۆن کە ڕەئیس جمهوری ئەمریکا بوو لەگەڵ ڕۆناڵد ڕیغانیش کە هەشت دانە ساڵ ڕەئیس جمهوری ئەمریکا بوو هەردووکیان بە دەمی خۆیان ئەڵێن نیهایەتی ئەم قەڕنە ئەخیری پەتەکەی و خیتەکە بەجێ ئەگا نیهایەتی ئەم قەڕنە کە پێ ساڵی ماوە وا تەواو ببێت. ئینجا ئەکوڵێ چێشتەکەمان و بەزمەکەی کە بەتەماین ئەینێینەوە، چونکە ئەوان قەناعەتیان وایە لەناو تەوراتەکەی خۆیانا تیایەتی ئەڵێ لە دەشتی فەلەستینە لە ئەرضی ماجۆلینە حەربە عالەمیە گەورەکە ئەبێ کە هەموو عالەمی پێ تەفنیش دەکەین بە حسابی خۆیان 400 ملیۆن جوندی لێرا کۆبێتەوە لە هەموو مەملەکەتی عالەمەوە شەڕی تیا ڕوو ئەیات عالەمی تیا ئەکوژێ لە کۆنەوە ئەمەیان داناوە قەناعەتی خۆیانە. باوەڕتان هەیە فلیمیان دەرکردووە لە ناو ئەمریکایە باسی ئیمامی مەهدی ئەکات، مەهدی مونتەزەر، محەمەدی مەهدی، باسی دەجال و مەلیکەکەی خۆیان ئەکا، باسی شەڕی ئیسلام و موسڵمان کافر ئەکا، ئیسلام و گاور ئەکا، ئیسلام و جوولەکە ئەکا. خۆیان فلیمەکان دەکرێ ئیسلاوە پیشانی خەلکێن بەڵام ئەخیری فلیمەکە وا پیشانێن کە ئەوان بەسەر ئیسلاما زاڵە بن کۆتایەکان وا دانا بۆی قەناعەت بە خەلکایە چونکە ئەزانن ئەبێت ئەزانن لە کۆنەوە تەقدیری خواییە ئەم فەسادەتە ئەنێنەوە لەسەر ئەرزا ئینجا لوتیان ئەبێ بە لوتی موسڵمانانەوە ئەزانن ئەم شەڕە ڕاکردن نیە بۆی ئەوا دەوڵەتی ڕوسیایان ڕوخان شیوعیەت نەما بە دەمی خۆی ئەمریکا ئەو شەوەی کە گەربەچۆف وتی تر وا ڕوسیا هەڵوەشا و شیوعیەت نەما. ئەمریکا بەرنامەی کێ ئیزاعەی صوتی ئەمریکا ئاگادابن ما يعبر عن وجهة نظر الحکومە الامریکیە تعبیر لە بۆچوونی حکومەتی ئەمریکیەکە ئالویا وتی ئیستا دوژمنی ڕەقەم یەک دوای ئەوەی کە ڕوسیا نەما شیوعیەت نەما دوژمنی ڕەقەم یەکی هەموو ئەمریکا و غەرب ئیسلامە هەر بە ئاشکرا لە ڕادیۆیا وتی. جا براکان ئەوەی کە بۆم باس کردن لە دەرسی پێشوا باسی زەلامێکم بۆ کردن کە مدیری موخابەراتی بەحری ئەمریکی بوو جوولەکە کوشتیان لەسەر کتێبێک کە کتێبەکە بە ناوی احجار علی رقعة الشطرنج بوو کە سڕی ئەم جوولەکانەی کەشفکرد لەو کتێبەیا بە ئاشکرا باسی ئەکات ئەڵێ دایان ناوە حەربی عالەمی سێهەم لە بەینی دەوڵەتە مەسیحیەکان و دەوڵەتە ئیسلامیەکانا دروست کەن. بیانن بەیەکا هەردووکیان بەیەک قڕکەن تەس و تونایان کەن ئینجا خۆیان بێن لەسەر لاشەی ئەو هەموو ئۆمەت و مەخلوقە لە موسڵمان و لە مەسیحی دەوڵەتەکەیان دابمەزرێنن. سەیرکەن براکانم بەپێی حەدیث چی ڕووئەیات؟ بەپێی حەدیث ی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەمەودوا چی ڕووئەیات؟ جوولەکە تا کوێ ئەتوانن ئەم غەدر و خیانەتە بکەن بەرامبەر بە بە بەشەر؟ بەپێی فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێت فیتنەیەک لە بەینی مەشریق و مەغریبا هەڵەگیرسێت، لە بەینی مەشریق و مەغریبا فیتنەیەکی گەورە هەڵەگیرسێت، عندها يخرج رجل من أهل بيتي يواطئ اسمه اسمي واسم أبيه اسم أبي. لە دوای ئەو فیتنە گەورەی کە لە بەینی مەشریق و مەغریبی دنیایا ڕوئەیا ئینجا محەمەدی مەهدی دەرەکەوێ لە کەعبە و دینی خوا بەرزەکاتەوە. براکانم پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموێ ستكوني ستكون بعدي خلفاء وبعد الخلفاء أمراء وبعد الأمراء ملوك وبعد الملوک الجبابرە وبعد الجبابرە المهدی ئەفەرمێ لە دوای من خەلیفە حوکمەکا مەجموعەیە یەن خەلیفایەتی ئەکەن دوای ئەوەی کە خەلیفایەتی نامێنێ مەجموعەیەک یەن ئەمیرایەتی ئەکەن دوای ئەوەی کە حوکمی ئیسلام بوو بە ئەمیرایەتی ئەمیرایەتیش نەما ئەمجارە مەلیکایەتی پەیا ئەبێت. کە مەلیکایەتیش نەما ئەم جارە دکتاتۆر و زاڵم پەیا ئەبن جەبابیرە ئەوانەی کە زوڵم لە خەڵک ئەکەن لە دوای ئەو زاڵم و ستەمکارانەش ئینجا مەهدی یەت ئێستا زەمانی جەبابیرەکانە مەلەکیش نەما خەلیفە ئیسلام ڕۆی ئەمیرەکانیش ڕۆی وەکو ئەمیر سەلاحەدین و جەرد زەمانی ئەوان کە لە دوای ڕوخانی دەوڵەتی عەباسیەوە هات ئینجا لە دوای ئەوانیشەوە مەلیکایەتیشمان بینی و مەلیکایەتیش ڕۆی ئیستا حوکم حوکمی زاڵم و جەبابیرەکانە کە حوکم بە دینی خوا ناکەن و کافریشن بە دینی خوا ڕێک دوای ئەوان هاتنی مەهدیە. براکانم پێغەمبەر صلی اللە علیە وسلم باسی نیشانە گەورەکانی قیامەت دەکات ئەو نیشانە گەورانەی قیامەت کە ڕوو ئەیەن مهمترینیان هاتنی ئیمامی مەهدیە. دوای ئەو، دوای ئیمامی مەهدی، شاری مەدینەی پێغەمبەر صلی اللە علیە وسلم کاول ئەبێت. ئەڵێ وای لێت چەقەڵ و گورگ دێنە لای مەرقەیەکەی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم کەس نییە دەریان کا. لە دوای کاول بوونی شاری مەدینەی پێغەمبەر صلی اللە علیە وسلم شاری قودس لە دەست جوولەکە ڕزگار ئەکرێ. لە دوای ڕزگارکردنی قودس لە دەست جولەکە دەجال دێ. لە دوای هاتنی دەجال یاخود پێش هاتنی دەجالیش لەو فەترەی پێش ڕزگارکردنی قودس حەربی عالەمی سێهەم ئەبێ کە لە حەدیثا پێغەمبەر صلی اللە علیە وسلم پێ فەرموێ الملحمە العظمی. ئینجا قودس ڕزگار ئەکرێت. ئینجا دەجال دێت، ئینجا حەزرەتی عیسا دێتە خوارەوە دەجال ئەکوژێت. ئا ئەم نیشانە گەورانە، ئەمانەی کە عەرزی جەنابتانم کرد، هاتنی مەهدی و کاولبوونی شاری مەدینەی پێغەمبەر صلی اللە علیە وسلم و ڕوودانی حەربی عالەمی سێهەم و گرانیەکی گەورەی سێ ساڵە کە بەدوایەیەت و دووکەڵێکی گەورە دوخان کە پێڵکە ئەڵێ هەموو سەر ئەرز دەگرێتەوە ماوەی 40 دانە شەو حوزەیفەی یەمانی ڕەزای خوای لێ دەڵێ 40 دانە شەو هەموو سەر ئەرز داپۆشێ دووکەڵێکی گەورەیە دوای حەربی عالەمی سێمەکە ئینجا ڕزگارکردنی قودس ئینجا هاتنی دەجال ئینجا دابەزینی حەزرەتی عیسا پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ کلها فی سبع سنین هەر هەمووی لە ماوەی حەوت ساڵا ئەم شتانە ڕووەیە. هەر هەمووی لە ماوەی حەوت دانە ساڵا ڕووئەیا. پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمووی ئەڵێی ملیانکەیەکە چۆن ملیانکەکە کە ئەپچڕێ دەنکی یەکەمی موروەکەی کەوتە خوارەوە هەموو دەنکەکانی تری بە سەریعی بە دوایا کەونە خوارەوە هیچی بە دوای ئەویکەیان ناوەستێ. ئەفەرموێ ئەم نیشانانەش ئاوان لەگەڵ یەکەم نیشانەی دەرکەوت نیشانە گەورەکانی کەش هەموو بە دوایەت. حەتا وای لێ ئەفەندێ خەڵکی ئەو زەمانە ناتوانن موتابەعەی بکەن، ناتوانن چاودێری کەن، ئەمەنگە بە کتوپڕی و بە سەریعی بەدوایە، پێیان ئیستیعاب ناکرێ خەڵکی ئەو زەمانە. جا براکانم قەزیەی ئێمە قەزیەی جوولەکەیە، تایبەتی ئەوە لە کاتێکیشا کە ڕۆژی جومعە دوێنێ ڕۆژی قودسی عالەمییە، ڕۆژێکە دانراوە هەر بۆ قودس و بۆ یادکردنەوەی قودس تا ئەو خەڵکە و موسڵمانانە قودسیان وەبیر بێتەوە، ئەم شەویش شەوی لەیلەت القەدرە. بۆیە براکانم پێویستە وەکو موسڵمان هەر موچڕکێ بە لەشمانا بێ و چریکەیەک بە دڵمانا بێت خەفەتێک بۆ ئا ئەو ماڵی خوایەی کە یەکەم قیبلەی موسڵمانان بووە کە هەتاکو زیاتر لە 11 دانە ساڵ موسڵمانەکان بەرەو ئەوێ نوێژیان کردووە. ئەوە قیبلەی یەکەممان بووە براکانم. ئەو حەربە، ئەو شەڕە، جوولەکە وا داناوە بە شێوازێک ڕوو بدات کە ئەو تاوانبار نەکرێت تیایا، خەڵک نەزانن ئەوە. حەزەکەم پێش ئەوەی باسی ئەو حەربە بکەم سەرنجتان بۆ شتێکی گەورە ڕابکێشم. براکانم خوا لە قورئانا ئەفەرموێ، انهم یکیدون کیدا واکید کیدا. ئەوان فێڵی خۆیان ئەکەن و منیش فێڵی خۆم ئەکەم، خوا ئەفەرموێ، ویمکرون ویمکر اللە، ئەوان مەکری خۆیان ئەکەن منیش مەکری خۆم ئەکەم، خوا ئەفەرموێ لە قورئانا. ئەوان نەخشە دائەڕێژن، ئێمە بێ ئاگاین، فەقیرین، گێژین موسڵمانی ئەمڕۆ، بەس خوایەکمان هەیە بێ ئەوەی خۆمان شعور بە خۆمان بکەین وەڵڵاهی نەخشەمان بۆ ئەکێشێ. باشە لە ئێوە وایە ئا لەم زەمانی کافرستانی و بێدینیا کە لە سەرانسەری ئەرزا بستێ خاک نیە حوکمی خوای تیا تەنفیز بکرێ دەوڵەتێکی ئیسلامی تیا نەماوە وا ئەزانن بێ حیکمەت و بێ هودەیە لە سەرانسەری دنیایا ئا ئاوا خەڵک گەنج پۆل پۆل ڕووبکاتەوە دینی خوا؟ وا ئەزانن ئەمە حیکمەتێکی تیا نیە و خوا مەبەستێکی تیا نەبووە لەم سەری دنیاوە بگرە هەتاکو ئەو سەری دنیا لەم نزیکانەی ساڵی دووهەزارە پۆل پۆل و دەستە دەستە خەڵک بۆ دینی خوا بگەڕێنەوە لە هەموو دەوڵەتێکا هەزاران جەلادیان داناوە بە چەکوشەوە سەری موسڵمان پانکەنەوە کەچی ڕۆژ لە دوای ڕۆژ ئافرەتی موسڵمان ئافرەتی دایەن پاک ئافرەتی موحەجەبە پیاوی موسڵمان کوڕی گەنجی موسڵمان بەرەو دینەکەی خوا ئەگەڕێنەوە تێر بوون لە فەساد. تێریان خوارد لە دوای جیلی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم لە دوای سەحابەکانەوە هەموو تاریخ بخوێننەوە زەمانێک نەبووە خەڵک ئاوا پۆل پۆل بەرەو دینی خوا بگەڕێتەوە تاکە تاکە خەڵکانێک هەبووە پیاو چاک و موسلح بوون بەس ئا ئاوا یعنی دەنگی هەچ کەسێکەکەی تۆڵە بۆ خاتی خوا ماشەڵا مزگەوت جێگەی خەڵک نابێتەوە ئەم هەموو مزگەوتە لەم شاری سلێمانیە جێگەی نوێژکەر نابێتەوە. ئەمە بێ حیکمەت نیە براکانم خوای تبارک و تعالی ئەمە ئەویش خطەی خۆی داناوە ئەویش بەرنامەی خۆی هەیە ئەویش ئەزانێ چی لەم جولەکانە ئەکا کفر ئەزانێ خەریکی چیە موسڵمانان خۆشە ئەکا بۆ ئەو ڕۆژە وەڵاهی براکانم ئەم شەعبی عێراقە ئاوا برسی ئەکەن ئەم هەموو شەڕەمان توش ئەکەن خۆشەمان ئەکەن بۆ بەزمێکی گەورە چونکە ئەمێ پێتان بڵێم بەپێی حەدیسەکانی پێغەمبەر صلی اللە علیه و سلم و قسەی سەحابەکانی هەرچی بەزمی ئاخر زەمان هەیە لە عێراقا ڕوئەیە. لە عێراق و لە وڵاتی شاما ڕوو ئەیا ئیستا عەرزتان ئەکەم چۆن براکانم حەزەکەم جەنابتان ئاگەدار بکەمەوە پێم وتن پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێت هەموو ئەو نیشانە گەورانە وەکو ملیانکەیەک وایە لەگەڵ پچڕا دەنکی یەکەمی مورۆکە کەوتە خوارەوە هەمووی بەدوایە دێت. حەزەکەم پێتان بڵێم دەنکی یەکەمی ئەو مووروە چییە. حەزەکەم پێتان بڵێم یەکەم ڕووداو چییە کە ئیتر ئەوەتان دیت بزانن شتە گەورەکان هەموو ئەمڕۆ سبەی بەدوایەیەت. حەزەکەم ئەوەتان تێگەیەنم و ئاگادارتان کەمەوە. براکانم دەنکی یەکەمی مووروەکە، ڕووداوی یەکەم کە هەموو ڕووداوە گەورەکانی تری بەدوادا دێت، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێت لە صحیحی مسلمە تیایەتی ئەفەرمێ ينحسر الفرات عن جبل من ذهب يجتمع عنده ثلاثة كلهم ابن خليفة تكون عنده مقتلة عظيمة حتى يقتل من كل 199. ئەفەرمێ ئاوی فوڕات لە عێراقە دوو چەم نییە دیجلە و فوڕات؟ ئەفەرمێ نەهری فوڕات چەمی فوڕات ئاوەکەی ئەگیرێتەوە لەو ئاخر زەمانە ئاوی فوڕات ئەگیرێتەوە. ئەفەرمێ لەگەڵ گیرانەوەی نەهری فوڕات شاخێک ئاڵتونی تیا دەرەکەوێت لە جێگاکەیا لە ڕێڕەوەکە کە ئاوەکەیان گرتەوە. ئەفەرمێ لەسەر ئەو ئاڵتونە سێ جەماعەت سێ تاقم سێ دەسە سێ دەوڵەت ئیتر نازانم چی ئەبن کۆ ئەبنەوە لەسەری شەڕێک ئەکەن پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ لە کولی سەد نەفەر یەکێکی ئەگەر دەرچێت ئەمەنە شەڕەکە گەورە ئەبێت ئەفەرمێ ئەو ئاڵتونە فیتنەیە ئەگەر کەسیشی لێ نەبوو چوویتە سەری دەستی بۆ نەبەی فیتنەیە ئەو ئاڵتونە براکانم لەگەڵ ئەمە ڕوویە بزانە ئەوە مەهدی ئەمڕۆ سبەی لە سعودیەوە ئیعلانی خۆیەکا. لە دوای ئەویش دەجال یەت، لە دوای ئەویش حەزرەتی عیسا یەتە خوارەوە، ئەو هەموو بەزمە لە دوای ئەوە ڕۆیە. ئەوە ئەوە ڕووداوی یەکەمە، چاوەڕێ بن بۆ ئەوەی بزانن چەند نزیکیشە، ئێمە لە چ زەمانێکاین. هەر بچن گوێ لە ڕادیۆ بگرن شەوانە، با باسێکی تورکیا بۆ بکەن هەموو دەوڵەتەکان 14 سەدی لەسەر ئاوی فوڕات دروست کردووە، 14 پرد. ئەڵێ ئاوەکەی بگرمەوە نایەڵم بۆ ماوەی 14 دانە ساڵ قەترە ئاوی تیا بێ بۆ عێراق و سووریا. ئینجا بۆی بزانن ها هەڕەشە کە هەموو ڕۆژە عێراق و لە سووریا ئەڵێ پیاو بن باشە بە قسە مەکەن باشە بە قسەم ناکەن ئاوەکە ئەگرمەوە بۆی بزانن کە چەند نزیکە ئەو حەدیسەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بێتە دی و ئەو هەموو بەزمەش بە دوای ئەوەیان ڕوئیا براکانم. لە کتێبی فتن و ملاحمی نعیم بن حمادە ڕەحمەتی خوای لێ بێ ڕیوایەت کراوە ئەفەرموێت، لە مانگێکی ڕەمەزانا کە لەو مانگی ڕەمەزانەیا دوو جار حادیسەی مانگگرتن یان ڕۆژگرتنی تیا ڕووئەیات ئەفەرموێت، زۆربەی لە چەند ڕێگەیەکەوە ئەو حەدیسە ڕیوایەت کراوە، هەنگێکیشی ڕیوایەتەکانی زەعیفە بەڵام هەمووی پێکتر بە قووە دەکەن کە ئەمەنگە زۆر گێڕاوەتەوە لەملاو لەولاوە، چەند جارێکیش بە شێوەی وەقف لە ئیمامی عەلیەوە ڕەزای خوای لێ بێ گێڕاوەتەوە ئەفەرموێت، لە شەوی پانزەی ئەو ڕەمەزانەیا کە قەدەرەن ڕێکەوتی شەوی جومعە ئەکات لەو ساڵەیا پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێت زرمەیەک دێت تكون هدة قال وما الهدة یا رسول الله وتیان یا رسول الله هەدە چییە زرمەی چییە بێت؟ فەرمووی صیحة توقظ النائم وتقیم القاعد وتخرج العواتق من خدورهن فەرمووی زرمەیەکە ئەوەی نووستووە ڕایەپەڕێنێ، ئەوەی دانیشتووە هەڵیەسێنێتە سەر پێ، ئافرەتی ژوورەوە ئەپەڕێنێتە دەرەوە، لە ترسا ڕائەکاتە دەرەوە. ئەفەرموێت کە ئەو ڕۆژە هات، ڕۆژی ئەو زرمەیە هات، هەر بەیانیەکەی زوو بڕۆنە ماڵی خۆتانەوە، فاغلقوا علیکم ابوابکم، دەرگاکانتان لەسەر خۆتان قایم داخەن، پەنجەرەکانتان داخەن، وسدوا کواکم حتی ئەفەرمێ کون و کەلەبەری ماڵەکەش جوان بئاخنە بیگرە، ئینجا ودثروا انفسکم، هەرچی نوێنی ماڵەکەش هەیە بیەنە و بیە بەسەر خۆتا، ئینجا بڕۆ سوجدەوە لەگەڵ گوێت لە زرمەکە بوو. وخروا لله سجدا فإذا سمعتم الصيحة فخروا لله سجدا وقولوا سبحان ربنا القدوس سبحان ربنا القدوس فمن فعل ذلك نجا ومن لم يفعل ذلك هلك. لەگەڵ گوێتان لەو ناڵە و زرمەیە بوو یەکسەر سوجدە بەرە بۆ خوا، نوێنەکان بە بەسەر خۆتا و سوجدە بەرە بۆ خوا بڵێ سبحان ربنا القدوس سبحان ربنا القدوس. ئەوەی وا بکا نەجاتێ بێ، ئەوەی وا نەکا تیا ئەچێ ئەو ڕۆژە کە ئەم زرمەیە هات. ئەو بەزمە ڕووییا مانگەکانی دوای ئەوە هەتاکو مانگی زیلحەجە بەزم و ڕەزمێکی زۆر گەورەی تیا ئەبێت. لە مانگی زیلحەجە کە ئیتر دوای ئەوە بە دوو مانگ دێت ئەبێ بە مانگی حەج. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ لەناو کەعبەیا حاجی لێیان ئەبێ بە شەڕ. حاجیەکان دەست دەیەنە یەخەی یەکتر ئەفەرموێ خوێنی حاجی وەکو جۆگەلە ئەڕوات. خۆیان لەناو خۆیانا لێیان ئەبێ بە شەڕ. ئەوە چەند جارێکیش تا ئێستا ڕوویاوە. ئاگادارن چەند جارێک لە ساڵی هەشتاوە تا ئێستا ئەو ڕووداوە ڕوویاوە. ئەو ساڵەش دووبارە ئەبێتەوە زۆر بە گەورەیی. خوێنێکی زۆر ئەڕژێت. ئا لەو ساڵەیا، ئا لەو کاتەیا کە پێشتر ئاوەکەی فوڕات گیراوەتەوە، لەو مانگی ڕەمەزانەشا ئەو زرمە گەورەیە یەت و حەربێکی عالەمی گەورە دروست ئەبێ و دەوڵەتەکان ئەچن بە یەکا و مەملەکەتانە، هێشتا باسی ئیسلام نەهاتۆتە گۆڕێ چونکە دەوڵەتی ئیسلامیە. ئا لەو ساڵەیا لە کاتی حەجا محەمەدی مەهدی لە ناو کەعبەوە سەرهەڵەدات. بە پێی حەدیسەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێت چەند کەسێکی عالم لەو کاتەیا ئەزانن ئەمە کات و ساڵ و زەمانی هاتنی ئەو پیاوەیە کە ئیسلام زیندوەکاتەوە، خوا ئیسلامی لەسەر دەستا زیندوەکاتەوە. ئەم مانگەش سیفاتەکانی باس کراوەی ئەو زەلامە ڕێک ئەیناسنەوە ئەزانن ئەمە فڵان کەسە، چونکە سبحان اللە چەند ساڵێ پێش ئەوە فیرارە بێ لە دەست حوکمی سعودیە و ئەو مەملەکەتە لە شاخەکانی تائیف خۆی ئەشارێتەوە لە کاتی حەجا یەتە خوارەوە ئەڵێ خەڵک نامناسێتەوە قەرەباڵغە یە حەجەکە ئەیبینن ئەیناسنەوە ئەزانن گەڕانەوەی عیزەتی ئیسلام لەسەر دەستی ئەو پیاوەیە ئەبێت پەلاماری یێن. ئاوەرە محەمەی کوڕی عەبدوڵڵا، چونکە ناوی محەمەی و پێغەمبەر صلی اللە علیە و سلم باوکیشی ناوی عەبدوڵڵایە، ناوەکەی وەکو ناوی من وایە، ناوی باوکیشی وەکو ناوی باوکم وایە. دەی براکانم کە پێڵن تۆ محەمەی مەهدی و پێغەمبەر صلی اللە علیە و سلم وەعدی یاوە عیزەتی ئیسلام لەسەر دەستی تۆیا بگەڕێتەوە، ئەویش دەڵێ بۆ خاتری خوا کاکە وازم لێ بێنن پیاوێکی فیرارم هاتومەتەوە خواخوامە خەڵک نەمناسێ و کەشف نەبم محەمەی مەهدی چی و شتی چی وازم لێ بێنن کاکە بڕۆن بە ڕێگەی خۆتانەوە وازی لێ نایەنن ئەمەنگە لەگەڵیا بن ئینکاری لەگەڵاکەن ڕاکا لە دەستیان ڕائەکا ئەچێ بەرەو مەدینە لە مەدینە ئەیگرنەوە هەم دیسان عەینی قسەی پێڵێن و لێش ڕائەکا توێ لە مەکە ئەیگرنەوە ئەڵێن وەڵڵاهی ئەو کوژین ئەگەر نەیت و بەیعەو بەینێ. ئیسلام هەموو چاوەڕێی تۆیە هەزاران ساڵە ئیسەکانە تۆش ئاوا خۆتی لێ هەڵاکەیت وەڵا ڕێک لەویا ئەیکەن بە ئەمیر و بە ئیمام. پێغەمبەر صلی اللە علیە و سلم لەویا خوتبەیەک گەیا بۆ ئەو خەڵکە بە جارێ ئیمان لە دڵی ئەو خەڵکەیا هەموو زیێوە کاتەوە هەموو دەست ئەکەن بە گریان ڕێک لە ناو سعودا لە ناو کەعبەیا ئینتیفاضەیەک دروست ئەکات مەملەکەتی حیجاز ئەگرێ. کە مەملەکەتی حیجاز ئەگرێ وەکو عەرزم کردن دوو سێ مانگەکەی پێش ئەوە شەڕ و بەزمە عالەم مەشریق و مەغریب یاوێتی بەیەکا ئیتر چۆنە نازانین بەس موهیم ئەوەیە کفریش لەناو خۆیان پەلاماری یەکی یاوە دەوڵەتەکان شەڕەکە دروست بووە شەڕێکی گەورەی عالەمی دروست بووە کەس بە کەس نییە ئەوروپا و ئەمریکا تۆزێ دەستیان شلە بێ لەم مەملەکەتەی ئێمە بۆیە موسڵمانەکانیش تیا ڕاپەڕن و ئینتیفاضە ئەکەن لە سعودیا کە ئەو ئینتیفاضە ئەکرێت ئەمجارە غەرب و ئەمریکا کە خۆیان مەجالیان نیە دەست بخەنە ئیشی ئێرەوە ئەمرەکەن بەو مەلیکەی کە لەو کاتەیا حوکمی عێراق ئەکا بەو داگیرکەرەوە جارێ کە چووی کوێت داگیر کردووە پێشتر عێراق چۆ کوێتی داگیر کردووە ئەمجارە بڕۆ پەلاماری سعود بە خۆمان ئەمجارە ئەمر پێکەین تۆ بڕۆ داگیری کە. ئەمجارە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ حاکمی عێراق جەیشێک ئەنێرێ بۆ سەرکوتکردنی ئینتیفاضەکەی محەمەدی مەهدی بۆ ئەوەی ئەو جەیشە موسڵمانەی کە کەعبەیان ڕزگار کردو و گرتویانە سەریان پانکەنەوە. پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرموێ فاذا كانوا ببیداء من الارض خسف الله باولهم وآخرهم ئەفەرمێ کە ئەو جەیشەی عێراق گەیشتە مەنتیقەی بەیدا لە بەینی مەکە و مەدینەیە تەبعەن لە پێشا چێ پەلاماری مەدینەیە کاول یەکات. شاری مەدینەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەگرێ ئەکەوێتە ڕێ لێوە بەرەو کەعبە لە بەینی سەحراکەی مەکە و مەدینە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ئەو جەیشە ڕۆ ئەچێ ئەفەرمێ ڕۆ ئەچێ تەنها دوو کەسی لێ نەجات ئەبێ یەکێکیان خەبەر بەرەو لای محەممەدی مەهدی و موسڵمانەکانی وەبا یەکێ خەبەرە ناخۆشەکە بۆ کابرای عێراق هێنێتەوە. ئەفەرمێ زەلام لەو جەیشە دەرناچێت ئیتر چۆن ڕۆ ئەچێت عەرز ئەقلیشێتەوە تیا ئەچن قومبەلەی زەڕیان تیا مەڵ ئەمەیان نازانم لە عیلمی خوایە بەس چەندین حەدیسی صحیحی پێغەمبەرمان هەیە صلی اللە علیە وسلم کە ئەفەرمێ ئەو جەیشە لەویا ڕۆ ئەچێت کە لەگەر ڕۆ چوو جەیشەکە تیا چوو ئەمەی تر ناوی شان و شەوکەتی محەمەی مەهدی و ئەو کۆمەڵە موسڵمانەی لەگەڵ لەگەڵیان بەقوەترە بێ ئەمجارە محەمەی مەهدی بە خۆی و جەماعەتەکەیەوە هەڵەسێ بەرەو ئەردەن ئەکەوێتە ڕێ. ئەردەنیش ئەگرێ و ئەگاتە جنوبی سوریا، ئا لەو کاتەیا کابرای عێراق هەموو جەیشی خۆی ئەمجارەش بۆ کۆکاتەوە بە قیادەی خۆی ئەچێ پەلاماریەیە کە پەلاماریان ئەیەن. جەیشی موسڵمانەکان کەم و جەیشی عێراقی بەقوەت، خەریکە بێ محەمەدی مەهدی و جەیشەکەی بشکێت. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی، ئا لەو کاتەیا جەماعەتێک لە مەشریقەوە، جەیشێک لە خۆرهەڵاتەوە یەن بە هانای ئەو کۆمەڵە موسڵمانەوە. ئەوان لە دواوە ئەو جەیشەی کێت ئەفەرمێ عەلەمەکەیان ڕەشە. ئەفەرمێ ئەمان لە دواوە لێیانەن و ئەوانیش لە پێشەوە جەیشی عێراق لێیان تەفنیش دەبێ ئەو حاکمەی عێراقیش لەویا ئەکوژرێت. جا ئەو جەیشە کە عەلەمەکەی ڕەشە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی خۆتانی بگەیەنێ ولو حبوا علی الثلج ئەگەر بەسەر بەسرا خۆتان خشان و خۆتان بگەیەنە ئەو جەیشە چونکە ئەو جەیشە نەفرەتی موسڵمانانی تیایە عیزەت بۆ ئیسلام ئەگێڕێتەوە لە ئاخر زەمانا ئەمە جەیشێکی گەورەیە. واللهی لە ڕیوایەتێکیشا لە دەیلەمیە حەتا دیومە ڕیوایەتەکە غەریبیشە بەڵام حەدیثە و لە پێغەمبەریشەوە صلی الله علیه وسلم ڕیوایەتێکە ئەڵێ شیعاری ئەو جەیشە ئەڵێن بکوش بکوش هەر بە لەفزی بکوش بکوش لە حەدیثەکە هێناوێتی ئەڵێ بکوش بکوش ئەڵێ ئەمەنە ڕەقن ئەو جەیشە حەتا موسڵمانەکانی ئەو زەمانە لێیان ئەکەونە شکۆڵە تخوا تۆ بڵێ ئەمانە موسڵمان بن ئەمەنە ئەمەنە دڕەقن ئەمەنە موسڵمانی بەزەبرن وا لە کفرێن ئەڵێ حەتا موسڵمانەکانی خۆشیان لێیان ئەکەونە شکەوە ئەمەنە جەیشێکی قایم و پتەوە. دەی ئاواهی جەیشی کابرای عێراقی لەوێ ئەو تاغوتە لەناو ئەبەن ئەو کاتە حوکمی عێراق و سوریا و ئەردەن و حیجاز و سعودیە هەر هەمووی بۆ موسڵمانەکان یەکلابێتەوە ئەوا دنیاش بەزم و سەلتەنەیە کە ئەم مەملەکەتە یەکلابووە ئەو کاتە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمێ ڕۆم ئەوروپا هەموو قواتی خۆی کۆکاتەوە زانێ خەتەرەکە گەورە بووە ئیسلام زیندوو بووە خەریکە مەملەکەت دروست ئەکاتەوە. ئەفەرمێت هەموو قواتی غەرب کۆ ئەبێتەوە یأتونکم تحت ثمانین غایە تحت کل غایە اثنا عشر الف رجل پێغەمبەر صلی الله علیه و فەرمێ ئەفەرمێ لە ژێر 80 ئاڵایە یەن ئاڵای 80 دەوڵەت کۆ ئەکەنەوە جەیشی 80 دەوڵەت کۆ ئەکەنەوە یەن پەلاماری موسڵمانان ئەبەن ئەفەرمێ هەموو قواتەکەیان یەتە بەحری ئەبیەضی متەوەسیتەوە بەرامبەر سوریا ئەوەستێت ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه و سلم وفسطاط المسلمین یومئذ بدمشق قیادە و جەیشی موسڵمانانیش ئەو ڕۆژە لە کوێیە؟ لە دیمەشقی سووریا ئەبێت. ئەم دوو جەیشە بەرامبەرێک ئەوەستن. ئەم بەزمە هەمووی جوولەکە ئەینێتەوە براکانم ئەو شەڕە گەورەیە دروست دەکا و ئەم بەزمە ئەنێتەوە. بەس ئەو وا بەتەمایە لەو شەڕەیا هەموویان یەکتر خەڵک یەکتر لەناو بەرن و خۆی دوای ئەوە بێتە سەر حوکم. دەی براکان بزانن تا کوێ سەرەگرێ ئەم بەزمە بۆیان. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمێت مفاوەزاتێکی کورت دەکرێت لە بەینی جەیشی هەردوولا جەیشی موسڵمانەکان و جەیشی ڕۆما ئێوە واتان کرد ئێوە ئەوەتان کرد ئێوە ئەوەتان ئەسیر لایەبمانەنەوە ئێمە ئەوە ئەکەین مفاوەزاتێک ڕوو ئەیا دوایی ناگەن بە یەک شەڕ دروست دەبێت شەڕ دروست دەبێت پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمێ شەڕێک ئەبێ ئەوەیە کە پێوتێ مەلحەمە العوزما حەربە گەورەکە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمێ شەڕێک ئەبێت لە تاریخا شەڕی وا نییە وڵاخ تا ئەژنۆی لە خوێنا ئەبێت ئەفەرمێت تەیر بە عاسمانی ئەو شەڕەوە دەرناچێ یخر صریعا ئەکەوێتە خوارەوە ئەمرێت ئیتر بزانە زەڕیە کیمیاییە چیە ئەو شەڕە مهم ئەوەیە شەڕێک ئەبێ ئەڵێ حتى يتفقد بنو الأب أبناءه كانوا مئة فلم ينجو إلا واحدا منهم ئەڵێ نەوەی یەک باوک سەد نەفەر بوون یەکێکیان لێ دەرنەچووە. ئەڵێ حەتتا دوای شەڕەکە موسڵمانەکان ئەبن بە سێ بەشەوە، جەماعەتێکیان فیرارەکەن لە تەحەمولی ئەو شەڕە ناکەن، ئەفەرمێ قەت خوا لێیان خۆش نابێ. ئەفەرمێ جەماعەتێکیان سەبرەگرن تا شەهیدەبن، ئەفەرمێ گەورەترین شەهیدن لای خوا. جەماعەتێکیشیان سەبرێک ئەگرن حەتا خوا نەسرەتیانە سەریان ئەخا، ئەفەرمێ خوا وەعدەیە دوای ئەوە توشی فیتنەیان نەکات هەر بە ئیمانەوە بیانکوژێت هەرچیە بکەن دوای ئەوە سەرەکەوەی موسڵمانەکان، بەڵام دوای ئەوەی کە شەڕێک ئەبێت لە تاریخی بەشەڕا شەری وا گەورە نەبووە وەکو جولەکەکان کە خۆیان دایانناوە باسیان کردووە ئا لەویا هەموو قوواتی ئەوروپا ئەشکێت. موسڵمان سەرەکەوێت ئەم جارە کە ئەوروپا ئەشکێت جەیشی غەرب هەموو شکا ئەم جارە قوڕ بەسەر کێ؟ جوولەکە تۆ ڕۆح بۆ کوێ دەرەکەی تا ئێستا ئەوان باوە گەورە بوون تۆیانە پاراست ئینجا تۆ بۆ کوێ ئەچیت؟ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی ئینجا موسڵمانەکان بەرەو قودس و فەلەستین ئەکشێن ئەفەرمێ قەسابخانەیەک بۆ جوولەکە دانێ لەسەر ئەو هەموو زوڵمەی کە کردوێتی ئەو هەموو خراپەی کە ئەم ماوەیە کردوێتی. ئەفەرمێ خواش غەزەبێکی وایان لێ ئەگرێ حتی یختبئ الیهودی تحت الصخرە فینطق اللە الصخرە فیقول یا مسلم تعال هذا یهودی فاقتله الا شجرة الغرقد فانهم من اصل اليهود. ئەفەرمێ وا غەزەبێکیان لێ ئەگرێ خوا حتی بەر داریان لێ کە قسەکردن ئەڵێ وەرە مسوڵمان ئەمە جولەکەیە کە لێرە کوشادە تۆ بیکوشە قەتڵ و عامێکی وایان بۆ ئەکەن. ئیلا داری غەرقەد نەبێ کە لە ئەسڵی جولەکەیە ئەوەیان ئێستاش بڕۆ لە هەموو ماڵێکی جولەکە هەیە لە فەلەستین ئەو دارەیان ڕوانە چونکە خۆیان ئەزانن چیان بەسەریەت وەڵڵاهی لەبەر چاویانە خۆشیان براکانم حەتا یانی کردم لە مسوڵمانەکان مناقەشەیەکی کردووە لەگەڵ یەکێ لە سەرکردەکانی جولەکەیە کە پێی وتووە ئەو حەدیسەی پێغەمبەرتان صلی اللە علیه و سلم لەبیر نەچێ وەڵڵاهی هەر یەتە دیوە بێ قەتل و عامتان بکەین. کەچی و سەرکردەکەی جولەکە پێی وتووە توێتی کاکە ڕاست دەکەیت بەڵام پێغەمبەر پێغەمبەرەکەتان ئەڵێ ئەوانە موسڵمانن کە یەن قودس ڕزگارەکەن ئیشی ئێمەش ئەوەیە نەیەڵین موسڵمان دروست بێت تا عەرەب هەبێ و تا ئێوە ئاوا بن مشکیلەمان نیە ترسمان نیە ئێمە ئەمانە نەبن بە موسڵمانە کەی وەکو ئیسلام هاتن شەڕتان لەگەڵا کردن ئینجا ئێمە ئەترسین بەس هێشتا نەبوون بۆ چونکە بەس بە موسڵمان ڕزگارەکرێ ئەوە. با براکانم وەلحاسڵ درێژە بە مەوزوعەکە نەین ئەو شەڕە گەورەیە ئا ئاوا دروست دەکەن موسڵمانەکان شاری قودس ڕزگارەکەن و فەلەستین نەجاتێ بێتەوە بێتەوە بە مەملەکەتی موسڵمانان بەڵام ئەو خطەی کە جوولەکە کێشایەتی زۆر گەورەیە نەخشەکە ئەم جوولەکانە هاتوون ئەم ماوەی سەدانە ساڵە باوەڕتان هەبێ هەرچی پێشکەوتنێکی عیلمی هەیە لە پێشاوتە لای ئەوانە. ئەوان بە پارە ئەیکڕن. شتی وا کەشف بووە لە ناحیەی عیلما تا ئیستا بەشەر پێی نەزانیوە ئەوان شاردویانەتەوە تا لای خۆیانە هەڵیان گرتووە بۆ ڕۆژی خۆیان. ئەو مەلیکەش بە پێی پرۆتۆکۆلاتەکانی خۆیان و خیتەکەی کە خۆیان دایان ناوە مەلیکێکە لە مناڵیەوە پەروەردەیەکەن بۆ ئەو ڕۆژە. ئەو مەلیکەیان کە پێی ئەوتێ دەجال پێغەمبەر صلی اللە علیە وسلم بە دەجال ناوی ئەبا کە حوکمەکات لە ئاخر زەمانە. ئەم دەجالە بە پێی حەدیسەکان و ڕیوایەتەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە دایک و باوکێک لە دایک ئەبێ کە 30 دانە ساڵ ئەو دایک و باوکە مناڵیان نەبووە لە مەنتیقەی خوراسان لە ئێران 30 دانە ساڵ مناڵیان نەبووە حەتا ئەڵێ دایکی ئافرەتێکی مەمک شۆڕی زلە قەڵەوێکی زلە لە دوای 30 دانە ساڵ کە مناڵیان نەبێ ئەم دەجالەیان نەبێ. ئەمیش ئەوە نییە وەکو هەنگێ کەس ئەیگێڕێتەوە و بیستویانە مەخلوقێکی وا دروستە بەلا حەبەینی ئەم گوێی و ئەم گوێی پشتە گوێی و نازانم 40 ڕۆژە و چی چی ئەمانە نیە بەشەرێکە وەکو باقی بەشەر بەڵام ئیتر گەورەترین فیتنەیە کە خوا داینابێت و خەڵقی کردبێ. پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی لە بەینی ئادەم و قیامەتا فیتنەیەک نییە گەورەتر بێ لە دەجال لە فیتنەی دەجال. ئەفەرموێ پێغەمبەر نەبووە تەحزیری ئوممەتەکەی لە فیتنەی ئەو دەجالە نەکردبێت. ئەمە فیتنەی گەورەیە. ئەفەرموێ حەتا وای لێ موسڵمانی زۆر ئیماندار و ئیمان بە قوەت بەڵێ کاکە ئەمە چییە؟ ئەچم مناقەشەی لەگەڵ ئەکەم زانە چۆن پێ ئەسەلمێنم کە ئەو خوا نییە؟ یەعنی چییە لە من خوام بەشەرێک ئەڵێ من خوام؟ ئەڵێ کەچی کە ئەچێتە بەردەمی باوەڕی پێ ئەکا. ئەفەرموێ فیتنەکەی ئەمەنە گەورەیە. ئەفەرمێ حەتا وای ئەڵێ بەشی زۆری ئەوانەی کە خەڵک شوێنێکی و باوەڕی پێکە ئافرەتە ئەڵێ وای لێ کابرا ژن و کچی خۆی بە باڵ و ئەبەستێتەوە بۆی ڕانەکا باوەڕی پێ بکا شوێنی کرد لەو ئاخر زەمانەیە ئەم مەڵێ فیتنەکەی گەورەیە. ئەم دەجالە کەی یەت براکانم؟ ئەم مەلیکی جولەکەیە؟ تەبان جولەکە خطەکەیان وا داناوە لە دوای ئەم هەموو بەزم و ڕەزمە ئینجا دەجال یەنن. دوای ئەوەی کە فەلەستینیش ئاوای لێت موسڵمانەکان چون ناو فەلەستینیان ڕزگار کرد و جەیشی محەمەی مادیەوە تا لە ناو قودسا. ئەم جارەیان ئەو دەجالەیەنن پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمی 70,000 بەس لە جوولەکەی مەنتیقەی ئەسفەهانی لەگەڵایە. حەدیثی صحیح پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەوی باسی ئەوە کردووە ئەو دەجالە ئەمەی باس کردووە چونکە ئەزانێت چ فیتنەیەکە و بۆی ئومەتەکەی لێ ئاگادار کاتەوە. پێغەمبەر صلی اللە علیه و سلم خەمی هەر زەمانی خۆی نەبوو خەمی هەموو ئومەتەکەی بوو هەتا قیامەت. واللهی وا باسی کردووە هەنگاو بە هەنگاو ئەزانی چی ڕووئەیا. کاتێک کە ئەم حەربە گەورەیە ئەبێت موسڵمانەکان بەرەو بەرەو ئەستەموڵ ئەکشێن دوای ئەوەی کە قودس دەگرن بەرەو ئەستەموڵ ئەکشێن کە ئەستەموڵیش لە دەستی ئەو مەلعونانەی کە ئیستا حوکمیەکەن نەجاتیان نە ئیسلام بگێڕنەوە بۆ ئەوێ. ئەڵێ لەو کاتەی هاوارێن لێ کە دەڵێ دەجال هاواڵت درۆیە بەڵام جاری دووهەم کە هاوارەکە یەت ڕاستە دەجال خۆیەتی. ئەم دەجالە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ جا جوان گوێ بگرن ئەفەرموێ انه خارج بخلە بین العراق والشام. ئەم دەجالە لە کوێ ئیعلانی حاکمیەت و مەلیکایەتی و دەجالیەتی خۆیەکا؟ ئەفەرموێ لە بەینی عێراق و سوریایە. جا حسابی خۆمان بکەین بەینی عێراق و سووریا کوێیە؟ دەی وەڵڵاهی وە حەدیسی پێغەمبەرە صلی اللە علیە وسلم ئەفەرموێ لە بەینی عێراق و سووریا خۆی دەرەخاو ئیعلانی خۆیەکا مەملەکەتەکەی لێوە دەست پێکا و دایامەزرێنێ. ئەوە حەدیسی صحیحی پێغەمبەرە صلی اللە علیە وسلم. دەی براکانم ئەم دەجالە تەوان لە پێشا خۆی بە پیاوچاک پیشانەیە زەمانە و دوای ئیدعای ولایە دەکا و دوای ئیدعای پێغەمبەرایەتیەکا و دوای ئیدعای خوایەتیەکا نعوذ بالله. ئەم دەجالە کە جوولەکە ئەیکەن بە مەلیکە براکانم لە دوای ئەو حەربە گەورەیەوەیەت. لە دوای ئەو حەربەیەوە، ئەو حەربە عالەمیە گەورەیەوە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە حەدیسەکانا پێی ئەڵێ الملحمە العظمی، ئەم هەموو قومبەلە زەڕیە ئەتەقێنەوە، ئەم هەموو قومبەلە هایدرۆجینیە ئەتەقێنەوە، ئەوەیە کە حوزەیفەی یەمانی ڕەزای خوای لێ بێ ئەفەرموێ دووکەڵێک چواردەوری ئەرز دەگرێ کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە چەند حەدیسا ناوی ئەڵێ دوخانێک دووکەڵێک هەموو سەرانسەری ئەرز دەگرێتەوە. ئەو دووکەڵە هەموو سەرانسەری ئەرز دەگرێتەوە وای لێ تیشکی ڕۆژ نایە لە ئەرز. براکانم ئیتر هەوا تێگەچێ، ژینگە تێگەچێ، ئاووهەوا بە تەواوەتی ئەگۆڕێ، ئەو خەڵکەی کە لە دوای ئەو حەربەوە ئەمێنێتەوە، ئەمەڵێ تیشکی زەڕڕە و ئەمەڵێ کوشتار و بریناری پێوە بۆ ئەو هەموو قەتل و عام و جەنازە و دنیا کاول بوونەی دیوە، خۆزگە بەوە ئەخوازێ کە مرد و نەجاتی بوو. ئەوەشی کە لە دوای ئەو بەزمە ئەمێنێت. لە دوای ئەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە حد لە ابن ماجە تیایەتی و طبرانیش ڕیوایەتی کردووە ڕەزای خوا لە هەردووکیان بێ ئەڵێ سێ ساڵ گرانی ئەبێت ئەفەرمێ ساڵی یەکەمینیان یەک لەسەر سێی بارانی عەرز و سەوزایی عەرز خوا بارانی عاسمان و سەوزایی عەرز خوا ئەیگرێتەوە سێیەکی بارانی عاسمان لەگەڵ سێیەکی سەوزایی عەرز خوا ئەیگرێت. ساڵی دووهەم سێیەکی تری، یانی دوو لەسەر سێی بارانی عاسمان و 2/3ی سەوزایی عەرز. ساڵی سێهەمینیان یەک قەترە نە لە باران، باران لە عاسمان ئەبارێ نە سەوزاییەکیش لەسەر عەرز ئەڕوێت. ئەفەرمێ کل ذی ظرف و کل ذی ناب تیا ئەچێ، ئەوەی کەڵبەی هەبێ و ئەوەی نینۆکی هەبێت لە حەیواناتە ئەمرێ و فەو دەبێت لەو گرانیەیە. گرانیەکی ئەمەگە گەورە دوای ئەو شەڕە گەورەیە. ئیمامی عەلی ئەفەرمێ لەو شەڕە و لەو گرانیە یهلک فیها ثلثی اهل الارض ئەفەرمێ خەڵکی دنیا بکەی بە سێ بەشەوە دوو بەشی ڕێکی تیا ئەکوژێت ئیمامی عەلی ئەفەرمێ لەو بەزم و ڕەزمەیە یانی 6 ملیار کەس بن 4 ملیار ئەکوژێ دوانی ئەمێنێتەوە لە هەموو خەڵکی سەر دنیا ئەم منگە بەزمەکە گەورەیە. ئا لەم کاتەیا، لەم گرانیەیا، لەم نەبوونیەیا، لەم قەت و عام و نەخۆشی و نەداریەیا، لەو کاتەیا کە هەموو دنیا تاریک بوو تیشکی ڕۆژ نایا لە ئەرز بەهۆی ئەم هەموو دووکەڵی تەپ و تۆزی قومبەلانەیە کە بە ئاسمانا ڕەش و چواردەوری ئەرزی داپۆشیوە. ئێمە لە بیرتانە خۆ هەر نەوت بیرە نەوتەکانیان تەقانەوە یەک دانە مانگ خۆرمان نەبینی بە ئاسمانەوە. لە بیرتانە خۆر هەموو ڕەشا و نەوتاو لە عاسمانە باری ئینجا وەرە ئەو هەموو قومبەلەیە بە جارێ لە سەرانسەری عەرزا بتەقێتەوە بزانە دنیا چی لێت ئاها براکانم ئا لەم کاتەیا دەجالیەت ئەو دەجالەش دیکەیە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ خواردنی چاکی پێیە ئاوی چاکی پاکی پێیە پارەی پێیە پێشکەوتنی دنیای پێیە قووەتی دنیای پێیە خەڵک هەموو نەبوو ئەو بۆ قووەتەوەیەت. ئەم حاکمی جوولەکەیە بە خۆی و جوولەکەکانیەوە ئا لەو کاتەیان حکومەتە عالەمیەکەیان دروست ئەکەن کە جوولەکە باسی ئەکەن یەعنی بۆیان نەچێتە سەر جوولەکە وعدەکەی خۆی باتە سەر دروستی ئەکەن بەس پێغەمبەر صلی اللە علیه و سلم یەک مژدەی خۆشمان یاتێ ئەڵێ بەس ئەوەی خۆشە کە حکومەکەی زۆر نییە ئەفەرمێ 40 ڕۆژ حکومەکە لەسەر ئەرزا و دەجالە مەملەکەتی ئەو دەجالە 40 ڕۆژ ئەبێ بەڵام ئەفەرمێ ڕۆژی یەکەمی بە ساڵێک ئەچێ ڕۆژی دووهەمی بە مانگێک ئەچێ ڕۆژی سێهەمی بە هەفتەیەک ئەچێ باقی 37 ڕۆژەکەی تری وەکو ڕۆژەکانی تر وایە اعتیادی. طبعا ڕۆژی یەکەم بە ساڵێک، دووهەم بە مانگێک، سێهەم بە هەفتەیەک. یەکێ لە سەحابەکان هەستا وتی، یا رسول اللە، ئەو ڕۆژەی کە بە ساڵێک ئەچێ چۆن نوێژی تیا بکەین؟ هەر پێنج فەرزی تیا بکەین؟ فەرمووی، نەخێر. فەرمووی، حسابی کە هەر حسابی شەو و ڕۆژێکی تر، هەر حسابی 24 سەعات و پێنج فەرزی تیا بکە. هەر 24 سەعات و پێنج فەرز. یانی براکانم هەر بەڕاستی شەو ڕۆژەکە بێ بە ساڵێک. نەک بڵێن لە ناخۆشیا وەکو ساڵێک لە خەڵک گەڕوا یان وا یان وا هەر شەو ڕۆژەکە بێ بە ساڵێ چونکە ئەم هەموو تەپ و تۆزە چوار دەوری عەرزی گرتووە تیشکی ڕۆژ نایە لە عەرز خەڵک نازانن نە شەوە نە ڕۆژە خەڵک لێیان تێگەچێ شیرازەی ئەرز تێگەچێ ئەو غوبار و تەپ و تۆزە بە دەست بە دەوری عەرزەوە لێیان تێگەچێ هەر کولی 24 ساعتە خەڵک بە سەعات ئیش کا. نەک بەوەی کە ڕۆژ ببینێ ئەوا بوو بە نیوەڕۆ ئەوا بوو بە بەیانی ئەوا بوو بۆ. تێگەن براکانم؟ ئینجا دوای ئەوە وردە وردە کە تەپ و تۆزەکە نامێنێت، وردە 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 تۆزێ ڕۆژ دەرەکەوێ و دیسان و تەپ و تۆزەی گرێتەوە، غوبارەی گرێتەوە، بوخارەکای گرێتەوە، دوخانەک و دوکەڵەکای گرێتەوە. مانگێکی تر ئەخایەنێتەوە خەڵک ڕۆژ نابینێ، دوای تۆزێکی تر دەرەکەوێتەوە خەڵک ئەیبینێ و ئەمجارە ئەیگرێتەوە هەفتەیەکی تر دەرناکەوێ تا وردە وردە ئەو غوبار و تەپ و تۆزە لە دەور عەرز ئەڕەوێتەوە و نامێنێت، ئینجا ڕۆژەکانیان تیا دێنێتەوە. یەعنی بە مەعنایەکی تر مەملەکەتی جوولەکە، مەملەکەتی دەجال بە پێی حەدیسی پێغەمبەر صلی اللە علیە و سلم ساڵێک و مانگێک و هەفتەیەک و 37 ڕۆژ ئەخایەنێت. ئینجا ئا لەو کاتەیا ئەم دەجالە لە دوو قۆڵەوە هجوم ئەکا بە پێی حەدیسی پێغەمبەر صلی اللە علیە و سلم لە دوو قۆڵەوە هجوم ئەکا، قۆڵێکیان لە شیمالی عێراقەوە، کۆڵە قۆڵەکەی تریان لە جزیرەی عەرەبیەوە، بەرەو کوێ؟ بەرەو فەلەستین هجوم ئەکات، بەرەو فەلەستین هجوم ئەکات. پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمی خەڵکی ئەو زەمانە بن بە سێ بەشەوە، بەشێکی دینەکەی دۆڕێنێ و شوێنیەکەوێت، بەشێکی تریشی لە کاوە ڕائەکا بۆ لوتکەی شاخەکان شوێن مەڕێ بزنێک ئەکەوێ کەس نەیگاتێ خۆی بشارێتەوە لە ئەشکەوتێکا لە کونێکا کەلەبەرێکا دەجال بە خۆی و فیتنەکەیەوە نەیگاتێ. بەشەکەی تریشیان پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمووی بەرامبەر دەجال ئەوەستن شەڕی لەگەڵا کەن بەڵام هەمووی شەهید دەبێ چونکە ئەو دەجالە بەشەر پێی ناوێرێ حەتا محەممەدی مەهدی پێی ناوێرێ. حیساری محەممەدی مەهدی و جەیشەکەیە لە ناو قودسا. ئەو ماوەی ساڵ و مانگ و هەفتە و 37 ڕۆژە چواردەوری محەممەدی مەهدی و جەیشەکەیە. وایان لێ فەقیرانە حیسارێکی وایان ئەخاتە سەر ناتوان بێنە دەرەوە، بەس دەجال خوا ئەوەی کردووە ناتوانێ نە بچێتە ناو قودسەوە نە ناو مەککەوە، مەککە و مەدینە ناتوانێ تێ بچێ لەگەڵ قودسا، بۆیە کە ئەوانیش لەویا خۆیان ئەشارنەوە چواردەوریان ئەگرێ هەرچەنەکە ناتوانێ بچێتە ناویەوە. ئەم جارەیان کە ئیتر موددەکەی تەواو بێ خوا تەواو غەزەبی لێ ئەگرێ دوای کە فەسادەتی دنیا ئەنێتەوە لەم کەونەیا یەت خۆی ئەکا بە خوا بەسەر ئەو خەڵکەیا موناقەشە لەگەڵ خەڵکا ئەکا پێغەمبەر صلی اللە علیە و سلم مردوو لەبەر چاوی خەڵکا بۆ خەڵک زیندوو ئەکاتەوە دایک و باوکت زیندوو ئەکاتەوە پێغەمبەر صلی اللە علیە و سلم بەس ئاگادار بنەوە دایک و باوکتان نییە ئەوە شەیتانە خوا بۆی مسەخەر کردووە ئیتر فیتنەیە خۆی ئەخاتە شێوەی دایک و باوکتەوە یەتە دەرەوە لە قەبرەکە ئەڵێ وەڵڵای ئەمە خواکەتە ئەمە خۆیەتی بە قسەی بکە ئەوە ئەوە ئیتر ئەوەی کەش دەجالێکە قەت قەت شتی وا نەبوو ناشکرێت وەلحاسڵ براکانم جا خەڵکیش برسیە نەبووە ئەوەی کە بۆ پێڵە خەڵکی شوێنەکەی وەلحاسڵ براکانم دەجال ئالەیا حیساری مادیە کاتێک کە خوا ویستی لەناوی بەرێ شەوی چلەمەکە ئەبێت ئیتر خوا غەزەبی لێگرتووە. جەماعەتی موسڵمانەکان نوێژی بەیانی شەو قەراریان کردو دێنە دەرەوە ئەڵێن کاکە با هەموو بکوژینەوە هەموو مردین لە برسا 40 دانە ڕۆژ ئێمە لێرە حیسارین با بڕۆینە دەرەوە یا ئەکوژین یا خوا شتێکمان لێکا نوێژی بەیانی بانگەیان قامە دەکەن ئیمامی مادی پێش دەکەوێت پێش نوێژەکە بکە ئا لەو کاتەیە پێغەمبەر صلی الله علیه و سلم خوا حەزرەتی عیسایانێتە خوارەوە. حەزرەتی عیسا لە خوارەوە ئەڵێ چونکە نیشانەکانی قیامەت بە پێی حەدیسەکان ئاوە ڕۆشتوە ئەڵێ خۆیان موسڵمانەکان لەگەڵ یەتە خوارەوە بانەوە عیسا بێ وەی پێیان بڵێ تەکبیرەکەن هەر هەموو هەرچی موسڵمان هەیە لێیان تەکبیرەکات ئینجا دڵیان خۆش دەبێ. پێغەمبەر صلی اللە علیه و سلم کە یەتە خوارەوە کوڕێکی گەنجە ئەو دەقەی کە چۆن خۆ هەڵیکێشاوە بۆ ئاسمان هەر وایەتە خوارەوە کوڕێکی گەنجی 33 ساڵەیە ئەڵێ تازە لە حەمام هاتۆتە دەرەوە ئاو لە ناو چاوانی ئەتکێ چوارشانەیەکی سوورکارە. مەهدی یەتە دوا زانێ وە حەزرەتی عیسای ئەڵێ تۆ پێشکەوە قوربان تۆ پێغەمبەری خوای ئەڵێ نەخێر ئەم ئوممەتە ئیمامیان ئەبێ هەر لە خۆیان بێ ئەبێ تۆ پێشکەی حەزرەتی عیسا نوێژ لە دوای محەممەی مەهدیەوە ئەکا پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەفەرمێ ئەم ئوممەتەی من پیاوی وای تیایە عیسا نوێژی لە دواوە ئەکات. ئیتر دەجالیش خۆی باش ئەزانێ مەسیری چیە بێت لەگەڵ ئەزانێ ئەوە عیسایە و هاتۆتە خوار و کوشتنی لەسەر دەستی بێ خۆی ڕائەکات. لەگەڵ ڕا ئەکات حەزرەتی عیسا شوێنی ئەکەوێ حەربەیەکی پێیە سیلاحێکی پێیە کە خوا یاویتی لەگەڵ خوا هێناویتی خوارەوە لەسەر ئەرزا لەو نوعە سیلاحە نییە دەجال ڕا ئەکا شوێنی ئەکەوێ لە ئیبن ماجە لە حەدیسی صحیحە تیایەتی ئەڵێن لە دەرگای لەت لە باب لەت لە سوریا لە شام ئەیگرێت لەوێ ئەیگرێت ئەیکوژێت. ئەڵێ لەگەڵ دەجال بینی لە دوورەوە وەکو چۆن سەهۆڵ لەبەر هەتاوە توێتەوە خوێن لەناو ئاوا توێتەوە بەس بە بینینەکەی ئەتوێتەوە. ئەڵێ بەس حەزرەتی عیسا مۆڵەتی نەیا ئەڵێ مەلعون بەتمای خۆو بمری ئەبێ ئیلا بە دەستی من بکوژرێی. لێ ئەیا بۆ حەربەیە ئەیکوژێت. ئا لەویا فیتنەی دەجال کۆتاییەت. ئینجا مەملەکەتی جوولەکە دیسانەوە پەرش و بڵاوە بێ. دەوڵەتە عالەمیەکەی ئومەم موتەحیدەکەی هەڵەوەشێت. ئینجا ئیسلام حوکمی دنیا ئەکا. غەزای ئیسلامی بە هەموو لایەکا شەرق و غەربا دەست پێ ئەکا. هەموو ئەوروپا ئەگیرێت. پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ شارەکەی پاپاش ئەگیرێت، هی ڤاتیکان، ڕۆما، عاسیمەی ئیتالیا کە تا ئیستا کەس نەیتوانیوە بچێ بیگرێ. ئەفەرموێ موسڵمانەکان لە ئاخر زەمانا ئەوێش ئەگرن. هل سمعتم بمدینة اسمها الرومیە نصفها فی البر ونصفها فی البحر الا انه سوف یفتحها عصابة من امتی هم خیر اهل الارض. ئەفەرموێ لە ئاخر زەمانا جەماعەتێ لە ئومەتەکەی من ئەوێش ڕزگارەکەن. ئیتر حوکمی دنیا ئەگەڕێتەوە بۆ ئیسلام. پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمی حەتتا مەلیکەکانی هندستان و ئەفریقا بە کەلەپچەکراوی ئەهێننە بەردەمی محەمەی مەهدی. محەمەی مەهدی نۆ دانە ساڵ یا حەوت دانە ساڵ حوکمەکات. پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمی ئەگەر کەم حوکم کا حەوت، ئەگەر زۆر حوکم کا نۆ. لە دوای محەمەی مەهدی ئینجا حەزرەتی عیسا خۆی حوکمەکا. 40 دانە ساڵ لەسەر ئەرزا حوکمەکا. ژن یەنێ مناڵیشی ئەبێ کە وەفاتیشی کرد لە تەنیشت پێغەمبەرە صلی اللە علیە وسلم ئەنێژرێ. ئەوە قەبری پێغەمبەرە صلی اللە علیە وسلم، ئەبوبەکر لە تەنیشتی عومەر لە خوارەوە تەنیشت عومەر چۆڵە ئا لەوێ ئەنێژرێت. حەزرەتی عیساش لە ئاخر زەمانە. ئیتر حوکمی ئیسلام ئەگەڕێتەوە بۆ سەرانسەری ئەرز و خوای تبارک و تعالی سەر لە نوێ ڕەحمەتی خۆی ئەڕشێتەوە بەسەر ئەرزا، ئەفەرموێ عومر درێژ دەبێ، ژیان خۆش دەبێتەوە، خەڵک تەواو لە خەفەت و موسیبەت و کفر نەجاتیان ئەبێ. ئەفەرموێ زەمانە منگە خۆش دەبێتەوە، هاوار ئەکرێ بەناو مەملەکەتەکانە کێ فەقیرە با بێ بۆ خەزێنەی دەوڵەت پارەی بینێ. فەرمی یەک زەلام ناچێ ئەم لا ئەو لا یەک زەلام ئەچێت. کاچێ ئەڵێ کاکە من فەقیرم، داڵێن کۆش بکەرەوە. ئەڵێ چی؟ ئەڵێ کۆش بکەرەوە. کۆشی ئاوا کاتەوە بە خاکەناز ئاڵتونەکە نەکۆشی، پاراکە نەکۆشی. ئەڵێ کە سەرێکی ئەم لاو لای خۆیە کا کەس نەهاتووە بەس ئەم هاتووە. ئەڵێ ئەی خاک بەسەرم لە من چاوچنۆکتر نەبوو لەم مەملەکەتەیا. ئەڵێ ئەیش ئاڵتونەکە فراتەوە. کاکە تازە یاو مایتێ. ئەڵێ بەخوا نامەوێ. ئەڵێ ئێمەش کۆی ناکەینەوە نامانەوێتەوە. زەمان ئاوا خۆش دەبێت. ئیسلام ئا ئاوا گەڕێتەوە بۆ سەرانسەری ئەرز، حوکمی قورئان یەتەوە سەر ئەرز. خوای گەورە نەمان مرێنێ تا ئەو کات و زەمانە ئەبینین. خوای گەورە بیکەی بە خاتری گەورەی خۆت. خوایە بیکەی بە خاتری وەحدانیەتی خۆت. خوای گەورە بیکەی بە خاتری ناوە پیرۆزەکانی خۆت. عیزەتی ئیسلام بگێڕیتەوە. خوای گەورە لەم زەلیلیە نەجاتمان بەی. خوای گەورە قورئانەکەی خۆ بەرز کەیتەوە. خوای گەورە حوکمی ئیسلام بگێڕیتەوە. خوای گەورە مەملەکەتی قورئان دامەزرێنی.